وتی کە ئێمەش ناوچەکە بەتەواوەتی تاریک دەکەین. ئەمە هاوڵاتیانی ڕووبەڕووی دوو ئەگەر کردۆتەوە. هەرچەندە سەرچاوەکانی هەواڵ لێرە و لەوێ باس لەوە دەکەن کە بەرەو پێشچوونی باش بۆ ئاشتی هاتۆتە کایەوە و وا پێدەچێت کە وادەکەی دۆناڵد ترەمپ درێژ بکرێتەوە، بەڵام لە بەرامبەریشدا بۆچوونی دیکە هەیە باس لەوە دەکەن کە نەخێر لە وادەی دیاریکراوی خۆیدا دۆناڵد ترەمپ ئەوە ئاشکرا دەکات کە بەنیازیەتی، خەڵکیش دەستی لەسەر دڵیەتی کە ئاخۆ کام بژاردەیە سەردەگرێت یان کام بژاردەیە جێبەجێ دەکرێت. هەندێکیش پێیان وایە وەکو کۆتاییەکانی شەڕی 12 ڕۆژە چەند گورزێکی بەهێز لە ئێران دەدرێت و یەکلایەنە دۆناڵد ترەمپ جەنگەکە دەوەستێنێت. ئەمانە تەنها بۆچوونن. دەبێت چاوەڕێی چەند کاژمێری داهاتوو بکەین. ئەوەی کە تاکو ئێستا کە باس لە خاپوورکردنی وێستگەکانی وزە دەکرێت یان وێستگە کارەباییەکان دەکرێت، بە کۆی گشتی 93 وێستگەی کارەبایە لە ئێران کە سەروو هەر وێستگەیەک سەروو 800 مێگاوات کارەبا بەرهەم دەهێنن. ئەمە جگە لەوەی ژمارەیەکی زۆر لەو پردانەیە کە ئەمڕۆ بەشێکیان لەلایەن فڕۆکەکانی ئیسرائیلەوە بۆردومان کران. کە من ئەگەر بێت و بەشێکیتان پێ بڵێم باس لەوە دەکرێت کە ئەمە لە مێدیاکانی ئێرانەوە بڵاو کراوەتەوە، پردی سیا، پردی قوتور، پردی زال و هەروەها پردەکانی ڕێگای نێوان تاران و باکوور و لە ڕێگەی نێوان ئیسفەهان و شیراز، پردی لالی کە هەردوو شاری لالی و مەسجد سلێمان بێکەوە دەبەستێتەوە، پردی غەدیر لە ئەهواز، پردی ئاوریشم لە تاران، ئەمانە ئەو ناوانەن یان ئەو پردانەن کە ئەمریکا دەیەوێت بە ئامانجی بکرێت و ئێرانیش داوای لە هاوڵاتیانی کردووە کە لە شوێنی وێستگە مرۆیەکان کە مەبەست زیاتر لێی وێستگە کارەباییەکانە پشتێنەی مرۆیی دروست بکەن. لە بەرامبەریشدا وتەبێژی خاتم الانبیا لە سوپای پاسداران دەڵێت، لە سعودیە و کوەیت و ناوچەکە تاریکی دەبینن، ئیدی کارەبای ناوچەکە دەکوژێتەوە. هێشتا ڕوون نییە کە کاتژمێرەکانی داهاتوو چەند کاتژمێری تاریک دەبن بۆ ناوچەکە یان سەرەتایەکی نوێ لە ئاگربەست ڕوودەدات. تەنها ئەوەی هەیە وەکو بڵاوکراوەتەوە لە زاری بەرپرسانی کۆشکی سپی دەڵێن مەترسن بە هیچ شێوەیەک بۆمبی ئەتۆمی بەکار نایەت. بە هیوای ئەوەین کە ئاشتی و ئاگربەست باڵ بکێشێ بەسەر ئەو جەنگەدا کە ماڵوێرانیەکی زۆری ئابووری و سەربازی و سیاسی هێناوەتە کایەوە. ئەگەرچی لە سەرەتای جەنگەکەوە هەرێمی کوردستان داوای ئاشتی و بێلایەنی کردووە، بەڵام لە دوای ئیسرائیل قوربانیەکانی ئێمە زیاترن. ئەوە بوو لە شەوی ڕابردووشدا بەهۆی ئەوەی کە درۆنێک بەر ماڵێک کەوت لە دەشتی زرارەتی یا لە ناوچەی زرارەتی، بەداخەوە دوو هاوژین یان دوو هاوسەر شەهید بوون. منیش بە ناوی خۆم و هاوکارانم لە ستافی ئەم ڕووماڵە دوو کاتژمێریە پرسە و سەرەخۆشی خۆمان بۆ ئەو کەسوکاری ئەو دوو شەهیدە ڕادەگەیەنین و جێگایان بەهەشت بێ، بە هیوای ئەوەین کە هیچ ڕووداوێکی دیکەی تراژیدی وەها نەبینینەوە. ڕووماڵەکەمان دەربارەی جەنگ و ئاشتیە، ئەگەرەکانیەتی، لێکدانەوەکانیەتی. لەبارەی دۆخی تاران ئەچمە لای پەیامنێرمان سامان سلێمانی کە لە تارانەوە لەگەڵمانە. سامان سڵاو لێبێ وم کاتت باش. دوا زانیارەکان لە تاران چین؟ زانا سڵاوت لێبێ. ڕاستیەکەی ئەوەیە کە سەرەڕای ئەوەی کە ئەوە بۆ شەوی 39ەمە چین کە تاران و زۆر ناوچەی تری ئێران لەژێر بوردومان و هێرشی بەردەوامی فڕۆکەکانی ئەمریکا و ئیسرائیلدایە، بەڵام ئەمشەو جیاوازیەکی زۆر گەورەی هەیە لەگەڵ شەوانی ڕابردوو. خەڵک هەم هیوایان هەیە و هەم ترس و دڵەڕاوکێیەکی زۆریان هەیە بەڕاستی، چونکە وا بیر ئەکەنەوە ئەڵێن کە لەم 39 ڕۆژەی ڕابردووە هیچ جۆرە یاسایەکی نێودەوڵەتی و هیچ پرۆتۆکۆلێک لە شەڕا لەبەرچاو نەگیراوەوە. بڕاوبڕ ژێرخانەکانی ئێران لە ناوچە جیاوازەکان بە شێوەی جیاواز کراونەتە ئامانج. دەزانین ئێران لە ئێستادا بەشێکی زۆری بەرهەمهێنانی پۆڵا و پیترۆکیمیای خۆی کە لە نەتەنها لە ئێران لە ناوچەکە بەڵکو لە ئاست جیهانیدا خاوەن پلەیەکی زۆر گەورە بوو لە بەرهەمێنانی ئەو بابەتانە لە دەستداوە. ئێستەیش هەڕەشەی ئەوە ئەکرێ کە ژێرخانەکانی تری ئەم وڵاتە بە تایبەت لە بواری ڕێگاوبان و کارەبا بکرێتە ئامانج. کام ڕۆژ بینیمان لانی کەم هەشت پرد لە ڕێگاکانی ئێران بە شەمەندەفەڕ و بە ڕێگای ئاساییەوە بە ئامانج گیراون کە ئەمە وای کردووە بەڕاستی خەڵک ترس و دڵڕاوکێکی زۆریان بێ و لە هەمان کاتیشا بەوش ڕێژەیە کە ئاستی ترسەکە بەرز بووەتەوە ئاستی هیواکەش ئەتوانم بڵێم لەگەڵ یا هەیە بۆ پێی کە پێیان وایە کە لە کاتێکا شەڕ ئەگاتە لووتکەی خۆی و خراپترین و ڕەشترین حاڵەتی خۆی نیشانەدا ئەگەری هەیە کە دیپلۆماسی سەرکەوێت و شەڕەکە لەم قۆناغا لانی کەم کۆتایی بێ. بەڵام هەم خەڵک و هەم بەرپرسانیش بەڕاستی ئەتوانم بڵێم هاوڕاییەکی تایبەتیان هەیە لەسەر ئەوەی کە نابێت کۆتایی هاتنی شەڕەکە بە مانای ئاگربەستێ بێ کە هەر لەحزە و هەر ڕۆژ و هەر هەفتە و هەر مانگ چاوەڕوانی ئەوە بکرێت دیسان شەپۆلێکی تری شەڕ دەست پێ بکرێتەوە. ئەمە لە ئێستادا بووەتە خاڵێکی گرنگ لای ئێرانیەکان و ئێستاش چەند دەقە پێش ئێستا نوێنەری تایبەتی ئێران لە نەتەوە یەکگرتووەکان ڕایگەیاندووەتی ئێمە بە هیچ شێوەیەک ئاگربەست قبوڵ ناکەین و ئەوەی لای ئێمە مەبەستە ئەوەیە کە شەڕ هەتا هەتایی کۆتایی بێت. دیارە لە ئێستادا کۆمەڵێ مەرج لای هەردوولا هەیە بەڕاستی کە لەسەری خەریکن بە شێوەی ڕاستەوخۆ ناڕاستەوخۆ قسەی لەسەرەکەن و لەم چەند ساعتە ئەگەری هەیە چارەنووسەکەی دیار بێ. یەکێک لە مەرجە گرنگەکانی ئێرانەوەیە کە هەروەک ئاماژەم پێدا شەڕەکە هەتا هەتایی بوەستێ ئاگربەست نەبێ. مەرجی دووەمیشی ئەوەیە کە گەرووی هورموز بە یاسایەکی تازە بکرێتەوە، ئێران لانیکەم بەشێک لە زیانەکانی شەڕەکە لە ڕێگەی ئەو یاسا و پرۆتۆکۆلە تازەی کە گەرووی هورموز ئەیسەپێنێ بتوانێت قەرەبوو بکاتەوە و لە هەمان کاتا مافی پیتاندنی یۆرانیۆمی بۆ پارێزراو بێ بەپێی یاسا نێودەوڵەتییەکان. ئەمە مەرجەکانی ئێرانە. لایەنی بەرامبەریش دیارە کۆمەڵێ مەرجی هەیە و هەروە کە ئاژانسی ئەکسیوس ساعتێ پێش ئێستا باسی کردووە ئەڵێ کە دوایین پێشنیارێک کە ئێران خستووەتە بەردەست پێشنیارێک بووە کە ئەوەی نەبووە کە ئەمریکاییەکان ئەیانەوێت لە کۆتاییدا، بەڵام لە چاوەڕوانی ئەوانیش زیاتر و باشتر و سەرنجڕاکێشتر بووە. ئەبێ بزانین بەڕاستی سەعاتەکانی داهاتوو چی لێ دێ. دوایین وتارێکیش وتەیەکیش کە لە دۆناڵد ترامپ بیستوومانە ئەوە بووە کە وتویەتی ئەگەر بێت و بەرەو پێشچوون ببینرێت لە دانوستانەکانە، تەنانەت ئەگەر نەگاتە ئەنجامی کۆتاییش ئەگەری هەیە ئەو کاتە درێژ بکرێتەوە. بەڵام هەروەک سامان هیچ ڕێنمایەک لایەن حکوومەتی ئێرانەوە بۆ هاوڵاتیانی خۆی نەبووە کە مەسەلەن ڕێنمایی بۆ هاوڵاتیان هەبێ یان جۆرێک لە جۆرەکان بۆ ڕەوینەوەی ترسەکە بۆ ینی شتێک لەو بابەتە یان بە تایبەتی دوای ئەوەی ئیسرائیل هەڕەشەیەوەی کرد کەوتی لە میترۆکان دوورکەونەوە لە هێڵی شەمەندەفەرەکان دوورکەونەوە. بەڵێ کۆمەڵە ڕانمایی بۆ یەکێک لەوانە وەزارەتی وزە بە درێژایی چەند ڕۆژی ڕابردوو ڕایگەیاندووە وتویەتی ئێمە زیاتر لە 130 وێستگەی بەرهەمێنانی کارەبامان هەیە لە ئێرانە بە کارەبای سوتەمەنی و ئاوی و بەنداوەکان و ئەتۆمیەوە و ئەگەر بێت و تەنانەت ژمارەیەک زۆریش لەمانە بکرێنە ئامانج بەو شێوە نابێت کە لەبەرەوەی کە تۆڕێکی گرێدراوە پێکەوە بەو شێوە نابێت کە کارەبای هەموو ئێران یا هەموو ناوچەکان بە تەواوەتی ببردرێ. بۆیە وتویەتی خەڵک نیگەرانیان نەبێت، بەڵام لە هەمان کاتدا ئەمڕۆ داوای کردووە لە خەڵک وتویەتی ئەوەی وەسیلەی ئەلکترۆنیتان هەیە شەحنی بکەنەوە و هەوڵ بدەن خۆیان خۆتان لە دووری بپارێزن. تەنانەت ناوەندی فریاگوزاری تارانیش کە ژمارەیەکی تایبەتی بۆ پەیوەندیکردن هەیە لە سەعاتی ڕابردووە کۆمەڵی ژمارەی تازەی ڕاگەیاندووە زیاتر لە 15 ژمارە وتویەتی ئەگەر هاتوو هێڵە سەرەکیەکەمان کە 115 یە بڕا بەم ژمارانەوە ئەتوانن پەیوەندی بکەن. ئەم کۆمەڵە ڕێنماییانە دراوە، بەڵام بابەتێکی تریش کە لە ناوخۆی ئێران زۆر باسی لێ کرێزانە ئەبێ چاوی بگرین ئەوەیە کە ئەڵێن ئەگەری هەیە ئەو هەموو تەرکیزکردنەی ئیدارەی کۆشکی سپی و لە هەمان کاتدا ڕاگەیاندنە بیانیەکان لەسەر وێستگەکانی کارەبا و پردەکان و ڕێگاکان ئەگەری هەیە ئۆپراسیۆنێکی فریو بێ بۆ ئەوەی کە بیانەوێ ئۆپراسیۆنێکی تر بە شێوەیەکی تر بەپێی ئەوەی کام ڕۆژ کۆمەڵی ڕێگایان لەناوبرد، بۆ نمونە هێرشێکی وشکانی بێک لە یەکێک لە دوورگەکانی ئێران یان لە ناوچەیەکی تر، بۆیە ئەڵێن ئەوەش یەکێک لە ئەگەرە کراوەکانە و بەرپرسان ئەڵێن ئێمە خۆمان بۆ هەموو ئەو ئەگەرانە ئامادە کردووە، تەنها ئەوە نییە کە ناوەندەکانی کارەبا کۆم ئەڵێ ئیشی تریش کراوە. دوێ شەو ڕادیۆ تەلەڤزیۆنی ئێران داوای لە خەڵک کردبوو پشتێنەی مرۆیی ببەستن، ئەمڕۆ ژمارەیەکی زۆر لە خەڵک تەنانەت چەند هونەرمەندێکیش لە ناوەندە جیاوازەکان لە پردەکان لە وێستگەکانی کارەبا کۆبوونەوە و بە بەستنی ئەو پشتێنەیە هەم پەیامێکیان بۆ دەرەوە نارد و هەم هەوڵیان دا تا ڕادەیەک. دڵنیاییش بدەن بە خەڵک. ئەم هەوڵانە لە ئێستادا لە ئارا هەیە، بەڵام هەروەک ئاماژەم پێدا بەڕاستی ترس و دڵەڕاوکێ و لە هەمان کاتا هیواش هەیە بۆ ئەوەی کە چەند سەعاتەی ئەمشەو بە چ شێوەیەک تێپەڕ. سامان، بانگەوازێک هەبوو کە خەڵک لە دەوری ئەو شوێنانە کۆ ببێتەوە و مەسەلەن پشتێنەیەکی مرۆیی دروست بکات، تا چەند بەدەنگەوە هاتن هەبووە؟ ڕاستیەکەی هەبوو، هەروەک ئاماژەم پێدا لە ژمارەیەکی زۆر لە وێستگەکانی کارەبا لە شارە جیاوازەکان لە کرماشانەوە بیگرە تا مەشهەد بە فۆتۆ و ویدۆ ئەمانە بڵاو کرایەوە کە خەڵکێکی زۆر کۆ بووبوونەوە. لە هەمان کاتا لە ژمارەیە لە پردەکانە، بۆ نموونە یەکێک لەو پردانە پردی سپی لە شاری ئەهواز کە پردێکی مێژووییشە و ئێستێش بەکاردێ، ژمارەیەکی زۆر خەڵک بووبووە. لە چەند شوێنێکیش هەم لە تاران و هەم لە دەرەوەی تارانیش چەند هونەرمەندێک، مەسەڵەن لە یەکێک لە وێستگەکانی کارەبا لە شاری قەزوین یەکێک لە هونەرمەندەکان ئەسڵەن ڕۆشتووە، ئەوە زیاتر لە 24 کاتژمێرە لەوێ دانیشتووە و بەردەوام موسیقی لێدات و بەرهەمەکانی خۆی لەوێ تۆمار ئەکات و بڵاوی ئەکاتەوە. لە شاری تارانیش ئەمەمان بینی، تا ئێستا زۆر باش بوو ئەوە، بەڵام هەروە کە ئاماژەم پێدا بەڕاستی مەرجیش نییە ڕێگر بێت، چونکە ئەزانین بۆ نمونە لە یەکێک لە پردەکانە کە ئەمڕۆ بە ئامانج گیرا چەند کەسە قوربانی لێکەوتووەتەوە. سەبارەت بە شەمەندەفەریش خودی حکوومەت تا ئەم لەحزە کە من تۆ لەگەڵ یەک قسەکەین بۆ کاتێکی نادیار هەموو گەشتەکانی هێڵی شەمەندەفەڕی ڕاگردووە. بۆ نمونە لە شاری مەشهەدەوە کە شەمەندەفەرێکی گرنگ ڕۆژانە چەند جار بەرەو تاران دێ، زیاتر لە 2 میلیۆن هاوڵاتی، ببورە 200,000 هاوڵاتی تیکتیان هەبوو ئەمڕۆ، هەموو ئەوانە لەلایەن بەرپرسانی شارەکەوە گوێزراونەتەوە بۆ شوێنێکی دیاریکراو توانە تا ئەو کاتێک کە هێڵەکان کرێتەوە ئەتوانن سەفەر کەن، لەبەرەوەی کە هەموو هێڵەکانی شەمەندەفەر لە ئێران. سامان، لە کاتژمێری ڕابردووە تا ئەم ساتانەی قسەی تێداکەی هیچ بۆردومانێک هەبووە لە تاران؟ بەڵێ، دەنگی تەقینەوە لە باشووری شارەکە بیسترا، ئەڵبەتە دەنگێکی زۆر بەهێز نەبوو، ڕاستیەکەی لە ڕاگەیاندنەکانا وەکو دەنگێکی تەقینەوە لە باشووری تاران باسی لێوە کرا، بەڵام تا ئەم لەحزە باس نەکراوە بەڕاستی کوێ کراوەتە ئامانج، بەڵام لەوە دڵنیاین کە هێڵی شەمەندەفەر یا وێستگەی کارەبا یا ئەو شوێنانە نەبووە ئەو دەنگی تەقینەوەی باشووری تارانە. یەک دوو دانە تەقینەوەی ئەتوانم بڵێم لە چاو تەقینەوەکانی تر یا هێرشەکانی تر زۆر کەمتر بووە و لە بڕێ ناوچەی تاران خەڵک گوێیان لە دەنگەکەی بووە. بەڵێ، سامان سلێمانی پەیامنێری کوردسات نیوز لە تارانی پایتەختی ئێرانەوە لەگەڵمان بووی، سوپاس، بە هیوای سەلامەتی بۆ تۆ سامان، سوپاس دەکەم. هەڵبەتە شرۆڤە و ئەو بۆین باخی من ڕێک نابێ مشکلە نیە، گرنگەوێت جەنگەکە بۆ سێ بام بۆین باخکار ئەلا بەمەی بۆ شرۆڤەی زیاتری ئەگەرەکان دکتۆر کاروان حەمە ساڵح نووسەر و چاودێری سیاسی لەگەڵ ئێمە. دکتۆر بەخێر بێ، سپاس بۆ ئامادەبوونت لێرە، سپاس بۆ دەرفەتە. خۆتەزانی هەموو خەڵک چاوی لەسەر ئەو چەند کاژمێرەی داهاتووە، وەکو ئەوی پەیامنێریشمان وتی مەسەلەن چەند ئەگەرێک هەیە یان ئەوە تا بۆردومانێکی قورس ئەبێت یان بۆ سەر و شوێنانی کە دیاری کراون، یان ئەوە تا ئەگەری ئاشتی هەیە و خاڵی سێمیش ڕەنگە ئەمە چەواشەکردنێک بیان فێڵێکردنێک بێ بۆی ئەوەی کە زۆر دەمێکە باسی لێوەکرێت لە ناو جەنگەکەدا، مەسلەی دابەزینی هەوایی و یان مەسەلەن بۆ یەکێک لەسەر دوورگەکان بێ. بۆچوونی بەڕێزت، تێگەشتنی بەڕێز لەسەر ئەو بابەتە چیە بەڕێز دکتۆر؟ بەڵێ، سەرەتا بە ناوی خوای گەورە و دوایەوە بەداخی بەداخەوە یانی پرسە و سەرخۆشی خۆمان بۆ شەهید بوونی ئەو پێشمەرگە و خێزانەکەی و بێ باوک و دایک بوونی دوو جگەرگۆشەیان کە بەڕاستی کارەساتێکی مرۆیی بوو و ئەمە کۆتاییش نەبووە، یانی پێشتریش هەر شەهیدی ترمان داوە کە هیوادارین ئەم جەنگە بە زووی کۆتایی بێت و هەرێمی کوردستان ئارام بێتەوە کە بەشێک نییە لەم جەنگە، بەڵام بەداخەوە ئەم جەنگە هەموو ناوچەکەی گرتوێتەوە، بە هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاستی گرتوێتەوە و دوا کۆسپی هەموو هاوڵاتیانی هەرێمی کوردستان و ئەو خێزانە بەڕێزێش بێت. إن شاء الله. کاک زانا خۆی ترامپ ئەگەر لە خۆیەوە دەست پێ بکەین، لە کەسایەتی خۆیەوە، ترەمپ بەڕاستی کەسایەتیەکی زۆر جیاوازە هەم لە ئاستی میدیاییە و هەم لە ئاستی دروستکردنی بڕیارە کە پێشینەی نەبووە نە لە ئەمریکا نە لە شێوازی جەنگەکانی تریش کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە ڕوویاوە. بۆیە زۆرێک لە محەلیلەکان لە ئاستی نێودەوڵەتی کاتێکە بیانەوێ بزانن چی ڕوئەیە تحلیل بۆ ترەمپ خۆی ئەکەن کە بزانن چۆن بڕیار دروستەکات. یعنی کاتێک کۆشکی سپی ئەڵێ ئێمە نازانین چ بڕیارێ دەرەچێ ئەو بڕیارانە لای ترەمپە یعنی ترەمپ لە دەروی موسسە مامەڵاکە و ئەوێ بە شێوەیەکی هەم پێڵێن single leader in the world یعنی تاکە سەرکردە لە جیهان بۆ شێوازە مامەڵە بکە ئەمە. توانیویەتی تا ڕادەیەک پیشانی با کە ئەمریکا سەرکردەیەکی عەزیمی هەیە و ئەیەوێ cover ی هەموو سەرکردەکانی جیهان بکا، بەڵام زیانێکیشی یاوە لە ئەمریکا لەوەیە کە ئەگەر ببینین لە 2003 کاتێک کە ئەمریکا هاوپەیمانان جەنگی سەر عێراقیان ڕاگەیان، هەموو هاوپەیمانانی زۆرینەی وڵاتانی لەگەڵا بوون لە کۆریاوە بیگرە هەتاوەکو وڵاتانی ئەوروپا لەبەرەوەی ئەوانیان کردبوو بە بەشێک لە جەنگەکە و هەستیانە کرد ئەم جەنگە خێر و بێریشی هەم بۆ خۆیانە ئەگەر زەرەریش بێ زەرەر لە هەمویان دوورەکەوێتەوە هەڕەشەی سەدام بەڵام ترەمپ بە جۆری مامەڵی لەگەڵ ئەوروپا کرد بە شێوازێکی ego ی وا کە ئەوان هەست بە بوونی خۆیان نەکەن و ئەمە لە لێدوانی سەرۆکی وڵاتەکان لە سەرۆکی بەریتانیەوە بیگرە تا وڵاتانی تر لە تا ماکرۆنیش بەڕوونی دیارە کە ئەوان نایانەوێت شوێنکەوتە بن شوێنکەوتەیەکی وا کە پرس و ڕایان پێ نەکرێت. ئەم شێوازە لە دروستکردنی هاوپەیمانی ترەمپ سەرکەوتوو نەبوو تایە لەبەر ئەو شێوازە کەسایەتی تایبەتی خۆی لە سەرکردایەتی کردندا کە دەیەوێت لە هەموو شتەکان نەک تەنها سەنتەر بێ بەڵام سەرەتای قسە و کۆتایی قسەش لای خۆی بێ. لەم جەنگەیشا کە ئێستا ئەگەر ببینین خۆی و ئیسرائیلە وڵاتانی خلیج و وڵاتانی دەوڵەمەند بە نەوت و هەموو ئەم ناوچەیە تێوەی گلاوە ئێستا گەیشتونەتە نقطەیەک کە ئێمە هەمومان چاوەڕێی وابزانم پێ سەعاتە پێ سەعات کەمتر دوا وادەیەتی ئەمە سێهەم وادەیە ترامپ درێژیەکاتەوە لە 21 سێ 23 دانا دوایی لە 23 مانگ پێنج ڕۆژی درێژ کردەوە دوایی لە دوای پێنج ڕۆژەکە دە ڕۆژی تری درێژ کردەوە کە گەیشتە ئێستا. ئەگەر بیانەوێت درێژی بکەنەوە ئەم وادەیە، پێم وایە ترامپ بای ئەوە لێی ئەزانێ کە excuse یعنی بەهانەیە دۆزێتەوە بۆ درێژکردنەوەی. زۆر ئاسانە چونکە لە هەموو دوو جار سێ دوو جارەکەی ترا سێ جارەکەی ترا بەهانەیەکی پێ بووە. بەهانەکەی هەموو یەک شت بوو کاک زانا ئەوە بووە کە پێمان گەیشتووە کە دانوستانەکان باشە ڕا بڕێوە. و ئێران تەنەزول ئەکا ینی بۆ جۆرە ئەوێ بەهانەیەکی وا ئەدۆزێتەوە هەموو جارەکەش بەهانەکانی دانوستانە ئەم جارە کە وتوێتی ئەمە ئاخیر درێژکردنەوەیە لەوانە جارێکی تر بیر لە درێژکردنەوە نەکاتەوە بەڵام ئەم وادەیە بە کراوەی هێڵێتەوە ئەگەر بێت و ئەم چوار پێنج سەعاتە هیچ ڕوونەیە هەر بە کراوەی هێڵێتەوە و بەڵام عوزری دەستنەبردن بۆ فراوانکردنی ئەم جەنگە زۆرە. هەتا ئەم دەقەی ئێمە قسەی تیاکەین لە چەندین کەناڵەوە بەرپرسی ئاست بەرز لە ئاستی سەرۆکی وڵاتان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، پاکستان، تورکیا و قەتەر کە دڵخوازی ئێرانە لە بەشداریکردن لە هینەکانە و ڤانس جێگری سەرۆکی ئەمریکا و زاواکەی کۆشنەر و نوێنەری کۆشکی سپی ئەمانە بەشدان لە دانوستانەکە لە تەڕەفی ئێرانیش سەرۆکی تیمی دانوستکاران فەیروزی لەگەڵ عێراقچی لەسەر خەتن. ئەتوانین بڵێین ئێستا ئەمریکا کورتی کردۆتەوە لەوەی ئەڵێ گەروی هورمز کەرەوە. بەڵێ. با خەڵک بە چاوی ڕوون بێ. گەروی هورمز کەرەوە بە بێ مەرج بۆ ئەوەی ئەم چوار پێنج سەعاتە ژێرخانی ئابووری و ژێرخانی شارستانی ئێران لەناو نەبەم. بۆ ئەمە ئێران پێش کەمێ پێش ئێستا بیستم ئێران پرۆژەیەکی دەخاڵی پێشکەشی لایەنی ئەمریکی کردووە. ئەم دەخاڵە ئێران لێرە چەند خاڵێکی گرنگی بەلاوە مەبەستە. یەکەم ئەوێ ئەم جەنگە دەست پێ نەکاتەوە. نایەوێ ینی ئەمریکا لەگەڵ ئەوایە کە و زۆرێک لە وڵاتانی نێوەندگیر لەگەڵ ئەوان 48 ڕۆژ 45 بۆ 48 ڕۆژ ئاگربەست ڕابگەێنرێت ئەم ئێران لەگەڵ ئەمەیان نیە ئەیەوێ شەڕ کۆتایی بێت و بە دانوستانیش کۆتایی بێت نەک تاگلایەن ئەمریکا خۆی شەڕ بۆستێنەوە چ کاتێ بیەوێ بکوتێتە ئێران دەست پێ بکاتەوە. بۆیە ئەوەڵێ ئەگەر ئێمە هورمز ئەکەینەوە بەڵام ئەبێت جەنگ بوەستێ و جەنگ بە کۆمەڵێ مەرج بوەستێ یەکەم دەست پێ نەکاتەوە و دووەم کۆمەڵێک حسار لەسەر ئێران لا ببرێ و لە ئاستی میدیاییە وا لێ نەکرێت کە ئێران بە لاوازی تەسلیم بووبێ. چونکە هەمیشە لە هەموو دانوستانەکان لە شەڕی دوانزە ڕۆژە لە پێشتریش هەمیشە ئێران ویستویەتی ئەگەر شەنگیش بۆستێ ئەو عیزەتی خۆی نەخرێتە ژێر پێ. ئەمە بۆ ئێران زۆر گرنگە وەک چونکە لە چەند شوێنێکی تر باش باسم کردووە ئێران ڕژێمێکی شۆڕشگێڕیە ئێران ڕژێمێکە لەسەر بنەمای ئایدۆلۆژیایەک کە پێی وایە ئامادە نییە واز لەم ئایدۆلۆژیا و لەو گیانی شۆڕشگێڕیە و لەم بلۆکبەندی خۆی بێنێ لە پێناوی ئەوەی نەوتەکەی دەستکەوێ و غازەکەی خۆی دەستکەوێتەوە و بەشێکی ئێران تورکیاوە ئەوێ بە شێوازێک لە ئاستی وڵاتێکی گەورە دانوستان لەگەڵ ئەمریکاکە نەک وڵاتێکی بچووک کە ئەبێ هەموو شتێک تەسلیمی ئەو وڵاتانە بکە. بیریشمان نەچێ ئەوەی لە دانوستانەکانە ئەگوزەرێت زۆری فەرقە لەوەی لە میدیاکانە ئەگوزەرێت. ئەوەی لە دانوستانەکانە ئەگوزەرێت تا ئێستش زۆرێک لە بەرپرسانی ئەمریکی ئەڵەن بەرەو پێشچوونی باش ڕۆشتوو. تەکتیک نییە ئەوە دکتۆر مەسەلەن ئەو بابەتە بابەتێکی تەکتیکی بێ و جارەکانی دیکە. خۆی ئەم جارە ئیحراجەکە زۆر زۆر بۆ ئەمریکایشە چونکە بەردێکی زۆر زۆر گەورەی هەڵگرتووە. ئەم جارە ئەگەر ئەم هەڕەشەی سەر بگرێت ئەمە جەنگ چۆن پێشتر جەنگ لەسەر ئێران نەبووە لەم ماوەیە ئەم 30 ڕۆژە ئەم جەنگە ئەچێتە قۆناغێکی کاولکاری زۆر زۆر خراپتر کە جەنگی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەتوانین بڵێن شەڕەکە لە شەڕی ئێران و ئەمریکاوە ئەبێتە جەنگی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تەواوەتی و ئەمریکایش تێگەیشتووە لەوەی کە ئێران هەچ کاتێ هێرشی قورسی لەسەر بێ دەست ناپارێزێ و هیچ خاڵێکی سووریشی دانەناوە لە پێناوی پارێزگاری لە خۆیان. بۆیە ئێستا بە اعترافی زۆرێک لە بەرپرسانی ئەمریکی ئێستا تۆپەکە لە قاچی ئێرانە کە ئایا گەروی هورمز دەکاتەوە یا ڕێکەوتنێکەکەن لەسەر گەروی هورمز بۆی ئەم deadline ە درێژکرێتەوە. ئەوەندەی من زانیاریم هەبێت و هیوادارم وابێ بۆی لە کەناڵەکەی لە بەرنامەکەی جەنابتا بیڵم بە ئەگەرێکی زۆر ئەگەر درێژ نەکرێتەوە بەڵام هێرشەکە ڕوونایە بە بەهانەی ئەوەی کە لە هەموو جارەکانی تر خەتی دیبلۆماسی زۆر ترافیکی لەسرە زۆر زۆر بەهێزترە و بە ئاستێک کە ئەگەر خەمی ئێران و ئەمریکایش نەخۆن ئەو وڵاتانە خەمی خۆیان نەخۆن ئەگەر چی پاکستان لێرە و لەوێ هەڕەشەی کردووە ئەگەر بێت و هەر هجوم بکرێتە سەر سعودی ئێمە بەشدا چونکە ڕێکەوتنێکی ستراتیجی ئەمنی هەیە یعنی سعودی چەکی ئەتۆمی نییە بەس بەو ڕێکەوتنە خۆی بە خاوەی چەکی ئەتۆمی پاکستانی شەزانە بەڵێ ئەمە message ێک بۆ بۆ ئێران بۆ ئەوەی تا لای کەمی بڕێک ڕازی بێت. قسە هەیە کە هەردوو لایەن و ئەمریکا دانی ناوە بەوەی کە وەرەقەی ئێرانمان پێ گەیشتووە، خاڵەکان خەریکی شەنوکەوین، بەس هێشتا بڕیارمان نەیاوە، نازانین چیکە بۆ لەبەرەوەی بڕیارەکە لای ترەمپ. ترەمپ ئەوێ خۆی deadline دیاریکا و هەو خۆشی قەرارەیە لێی ئەیایە لێی نایە. بۆیە گوتم لە هەوڵ و باسی ترەمپم کرد لە دەرەوەی موئەسەسە مامەڵەکە. تر چی بێت مەسەلەن ئەوەی خەڵک زۆر لێ ترسێ و ئەوانە مەسەلەن لەوە گورستر چی یعنی چەند ڕۆژە 39 ڕۆژە بەردەوام وڵاتی ئێران خۆی قسە زۆر دقیقە یعنی ئەگەر ئەگەر پشتەوەی دێڕەکان بخوێنینەوە ئەڵێ ئێمە لە power plant ەکانین یعنی با بڵێ لە بنکەی وزە و و لە بورجەکانین لە پردی پەڕینەوە و لە سکەی قیتار و ئەوانەین کە من سەیری ئەوانەم کرد بە سقی قیتارەکە ماوە لێ بە. ئەخروانە؟ لەگەڵ کارەباکەش خۆ لە وزەکەی یاوە لە نەوتە لە زۆرێک لە شتەکانی یاوە ئەوەیە کارەبا نەبراوە لە ئێرانە بە تەواوەتی نەبراوە گینا هەر بڕاوە قیتارەکە ماوە لێ بە دوور نییە ئەگەر هەڕەشەکەیشکە هێڵێکی ئاسنینی قیتار چەند هێڵێک لێ ئەدرێت و ئێرانیش ئیسرائیل لێیدا لە بەشێک لە پردەکانیدا مەسەلەن. نا پێشتریش لێدرا. پێشتریش ئەوە بینی کەرەج و تاران کە لێدراوە پردێکی زۆر ستراتیژ درێژترین پردە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. ئێ ئەمە تۆ لە درێژترین پرد بی چی ماوە بۆ سبینێ؟ بۆ سبینێ هێڵی ئاسن ماوە لەگەڵ ئەوەی کارەبا ببڕێ. باشە لە ئەوە وتمان ئەگەری زۆرە ڕوونەدا ئەگەر ڕوودا بە پێشبینی من ئەگەر ڕووبات بە ئیتیفاق لێدان لێدان ڕۆیە لەگەڵ ئێرانە بەڵێ ئەمە لە جەناب بەڵێ بەڵێ زۆر زۆر بە ئاسانی هەیە یعنی بە ئیتیفاق لێدان ئەبێت بۆ ئەوەی کە کاتێک کە ڕێککەوتن نابێ کاتێک کە ترەمپ ناتوانێت ڕازی بێ بەو دەخاڵی ئێران، کاتێک کە ئێران ڕازی نابێ گورێ هورمز بکاتەوە کە جەنگ ناوەستێ ئەگەر ئەمانە هیچی ڕوونەیە و چکە وتراوە یعنی هێشتا خاڵەکان بە دڵی ئەمریکانین ئەو تەرحانی کە ئێران کردوێتی دوور نییە بە ڕێکەوتن لێدان ڕووبات. بە ڕێکەوتن بە جۆرێک بۆ منە لە سکی قیتار بدرێ. بۆ شەوێک بۆ ڕۆژێک کارەبا ببڕێ لە تارانە نەک لە هەموو ئێرانە و لەپڕ بڵێن ئەوە ئێمە گورزمان وەشان ئەگەر نەیکەنەوە خراپترە وەشێنین بە جۆرێکی تر ئەبێتە deadline ێکی تر دیاری ئەگرێ بۆ ئەمە لەوان ڕۆژهەڵاتی ناوەڕاست بپارێزرێ و ئێرانیش بە ڕێکەوتن لە چەند شوێنێکی جیاواز بدا کە تا ئێستا لێی نەداوە. بەڵام ئەو شوێنە جیاوازان لەوانەیە بە قورس نەبێت بە شێوازێکی قورس وەکەوەی لە کۆتایی جەنگی دوانزە ڕۆژێک باڵە بۆیە ئەگەر زۆرە درێژ نەکرێتەوە بەڵام بە کراوەی بێڵرێتەوە چکە وتم خەتی دیبلۆماسی زۆرینە لە زۆرێک لە وڵاتانەوە زۆر بە مکەسەفی لەسەر خەتن و ئەگەر لێدانیش ڕوویا پێم وایە لێدانەکە بە هەر بە دانوستان ئەبێت. لێدانەکەش هەر بە دانوستانە بێت. دکتۆر یەکێک لەوانەی کە خەڵک ئەترسێ مەسەلەی بۆمبی ئەتۆمە. پێت وایە ئەمریکا یان ئیسرائیل بۆمبی ئەتۆم بەکار بێنن؟ پێم وا نییە بەکار بێنن. بژاردەیەکی دوورە. نا نا پێم وا نییە بەکار بێنن چونکە هەر ئەمڕۆ سکرتێری گشتی نەتەوە یەکگرتووەکان ئاماژەی بەوە کرد کە گەر بێت و ئەم جەنگە ژێرخانی ئابووری و مرۆیی لە ئێرانە بکرێتە ئامانج بە شێوازێکی قورس وەک ئەوەی کە باس ئەکرێ لە تویتەکە باسی کردووە لە هینەکەی باسی کردووە ئەمە دژی بنەماکانی جەنگە دژی بنەماکانی جەنگە ئەگەرچی زۆر هێڵی سووری بنەماکانی جەنگ بەزێنراوە بەڵام ئەمە حەزەرێکە بۆ ئەوەی کە یعنی چۆن دانوستان هەیە لەو لاوە پاکستان فشارێک ئەکا لە ئێران، لەو لاوە نەتەوە یەکگرتووەکان فشارێک ئەکا بە جۆرێک لە جۆرەکان بۆی ئەم شتە ڕوونەیە. چونکە لە ئێستایا گرفتەکە گرفتی چەکی ئەتۆم و کۆمەڵە شت نەماوە. ئێستا گرفتەکە ئەو کارتە بەهێزەی ئێران بووە کە بەکاری هێناوە. ئێمە پێش جەنگەکە هۆشاریمان نا، پێش جەنگەکە یانی پێشبینیمان کرد کە گەرووی هورمز بەکارهێنرێ. لە شوێنی تریش وتومە گەروی هورمز کە گەیشتە گەروی هورمز بە تەکتیکی ڕوسیا چون گەیشتە گەروی هورمز. چۆن چۆنی؟ ئەمریکا بە چوار مەرحەلە هاتە ئەم جەنگەوە. تەبعەن ئێستا لە مەرحەلەی چوارە بە تەواوەتی ئەڵێ stuck یعنی چەقیوە لە مەرحەلەی چوارەما. مەرحەلەی یەکەم کۆنترۆڵکردنی ئاسمانی ئێران. کە زۆر بە ئاسانی کردی. مەرحەلەی دووهەم لەناوبردنی ژێرخانی سەربازی ئێران تا ڕادەیەکی زۆر بەس لەویا تووشی شۆکێک بووە کە ئێمە هەر پێشتر وتومانە کە زۆر بە شێوازێکی غێر متەوەقع شوێنی شاراوەی ئەتۆم و بالستی هەیە کە لە هەموو شوێنەکان یانی قسە هەیە کە ژێری کیش بەشێکی زۆری هەمووی تونێل و شوێنی حەشارگای بالستی و موشەکە و زۆرێک لە شاخەکان زۆرێک لە شوێنەکانی تر تا ئێستا نەیتوانیوە ئەمە بە زەرەرێکی زۆری داوە لە ئێران و ئێران زەرەرێکی زۆری کردووە لەمڕۆ بەس نەیتوانیوە ئێران بێدەنگە. لێرە و لەوێ ئەیانوت ئێران 300 بالستی ماوە و 300 موشەکی ماوە و ئەوەندە ڕقم درۆنی ماوە. ئەوانە وا دەرنەچوو. ئەوان وا دەرنەچوو. دوای ئەوە لە پاڵ هێرشی سەر ژێرخانی سەربازی، هێرشیش دەستی پێکرد بۆ سەر ژێرخانی ئابووری و ژێرخانە ئابووریەکەش بە جدی دەستی پێکردووە و لە پاڵ ئەم سێ قۆناغە هەمیشە ئەمریکا هەوڵی داوە شەخسێک گروپێک لە ناو ئێرانە بێنە پێشەوە بۆ ئەوەی ڕژێم بگۆڕێ هەتا ئێستا ئەمەی بەردەست نەبوو کە ئەمە یەکێک لە ئامانجەکانی لە ناو ئەم جەنگەیە بۆی بتوانێت بە ئامانجەکانی خۆی بگا هەتا ئێستا چاو لەسەر کۆمەڵە سەرکردە بووە نیانتوانیوە چکە بۆ لەو وڵاتە بە فارس و بە کورد و بە هەموو وڵاتەکانەوە بە هەمووی نەکانەوە پێکهاتەکانەوە پێیان وایە ئەمە بۆ ئێران لە بەرامبەر ئەمریکا ئەمە بە خیانەتێکی قورس و سیاسان و پێی وایە ئەو سەرکردەیە هەموو مێژوو خۆی خاتە پرسیارەوە. هەتا ئێستا ئەمە ڕووینەیەوە کە لە سەرەتای جەنگەوە هەتا ئێستا بە چەندین کەناڵ ئیسرائیل و ئەمریکا لە ڕێی لایەنی ئەمنی، لە ڕووی ئیستیخباراتی، لە هەموو ڕووێکەوە خەریکی ئەمن بۆیان مەیسەر نەبوو کە ئەمە قۆناغی چوارە بە تەواوەتی گیر بوون لەم قۆناغەیە. شەڕ بەردەوامە و لەگەڵیشا خەریکی ئەوەن. بەم چوار قۆناغە بەڵام مەرج نییە چوار قۆناغە complete نیمەت بە تەواوەتی مەسەلەن بەدڵی ئەوان بووبێ. نەخێر قۆناغی یەکەمیان بە تەنانی بە تەواوەتی کۆنترۆڵ کردو ئاسمانی ئاسمان بەڵێ دیارەوە بەس قۆناغی قۆناغی دووەم هێشتا تەسەوریان نەکرد بەڵام هێشتاوەتە ئێران هجوومەکە قۆناغی سێهەم ژێرخانی ئابووریەکەیەتی ئێران ئێمە با یەک شتمان لەبیر نەچێ کاک زان چونکە. ئەمە دوو وڵات نییە من نە خەڵکی ئێرانین و نە خەڵکی ئەمریکای. ئێمە لایەنی ئێمە شرۆڤە ئەکەین لە ڕووی زانستیەوە. ئێمە باسی دەسەڵاتی ئێران ناکەین، باسی ئاخوند ناکەین، باسی ڕژێم ناکە، باسی ئێران ئەکەین. ئەم دوو شتە زۆر جیاوازە. دە ڕژێم بێت و بڕوا ئێمە باسی ئێران ئەکەین. ئێ باسی قوەی ئێران ئەکەین نەک باسی قوەی ڕژێمەکە. باشە ئێران نەوتێکی وا زۆری هەیە توانیوێتی لە ئێستاە بەهۆی گەروی هورمزەوە ڕۆژانە 300 ملیۆن دۆلار زیاتری دەستکەوێت لە جاران. لە ئێستا لە کاتی جەنگە لەو سنوور ڕۆژە. بەڵێ بەڵێ. لەگەڵیشا هەناردەی نەوتی لە 1.3 ملیۆن بەرمیل نەوتەوە نزیک کردوێتەوە لە سەروی 2 ملیۆن بەرمیل نەوت. ئەمە بۆ خۆی لە ڕووی ئابووریەوە کاتێک کە ئەو ئامانجی سێمی ژێرخانی ئابووری ئێران بوو. بەڵام لێیداوە ژێرخانی ئابووری ئێران بە جۆرێک لە جۆرەکان زیانی زۆر زۆری بەرکەوتووە لە ئاستی شەریکاتەکانە و چکە بۆ ئێران بیرمان نەچێ با ئەمەش بڵێین ژێرخانی ئابووری ئێران بەڕاستی بەداخەوە ئەو ئابووریە زۆرە ئەو غازە زۆرە ئەو نەوتە زۆرە ئەم هەموو شەریکات ئەم هەموو کەرتی پیشەسازیە لە خزمەتی خەڵکەکە بە جۆرێک نەبووە تا بتوانرێت کە خەڵک ئازار بکێشە کاتێک کە فڵان شەریکە فڵان شوێن ئەوە ئەبێ تقریبا 70% ئابووری ئێران کۆنترۆڵ کراوە لەلایەن بارەگای خاتم الانبیا ڕاست بە جۆرێک لە جۆرەکان. بۆیە لێدان لەو شەریکاتانە بە حسابی خۆیان بەشێکە لە لێدان لەم ڕژێمە نەک لە ئێران بەلای ئەمریکاوە. وتمان ئەم لە قۆناغی دووهەم و سێهەم و چوارەمە ئامانجەکانی بە تەواوەتی نەپێکاوە. لە دووهەما موشەک کوشتی زۆر زۆر ماوە، شوێنی حەشارگەی زۆر ماوە، شوێنی شاراوەی زۆر زۆر ماوە. لە ئابووریەکەشا وەک بینمان لە ئاستی نەوتا چی کردووە. لە قۆناغی چوارەمیشا هیچ کەسێک وەڵامی ئەمریکای نەیاوەتەوە بۆ ئەوەی ببێتە بەدیلی ئەمە. لێرەوە ئێرە ڕوسیا و چین زۆر بە زیرەکی لە بواری ئەمنیە هاوکاری ئێرانیان کرد. لەبەر ئەوەی ئەوەی کە بەسەر ڕووسیا هێنرا کە جەنگێکی درێژی تووش بێ لەگەڵ ئۆکرانیا، ئەو جەنگەی کە خۆیان حەزیان نەکرد بیکەن بەس بە ئۆکرانیا کردیان و ئێستەش بەردەوامە ئەم جەنگە و ڕووسیای مەشغوڵ کرد تا ڕادەیە ئەوان توانیویان بە جۆرێک لە جۆرەکان قۆناغی دووهەم و سێهەم ژێرخانی سەربازییەکەی ژێرخانی ئابووریەکەی درێژ بکەنەوە ئەم جەنگە ئەوانە کۆتایی پێنێت هەتاوەکو گەیشتە ئەوەی کە دەست بەرن بۆ گوری هورمز. ئەگەر نا گەر ژێرخانی سەربازی ئێران کۆتایی بهاتایە دەست نەئەبرا بۆ گەروی هورمز. بەڵام بە تەواوەتی دەرکەوتووە کە ڕووسیا و چین هاوکاری ئێرانن، بەڵام ئەمە بۆ باس ناکرێ؟ ئەمە بۆ ئەوەی جەنگەکە نەبێتە جەنگێکی بەڵێ بۆی نەبێتە جەنگێکی ئەوەندە گەورە لە ڕووی نەفسیەوە لە ڕووی دەروونیەوە لە ڕووی میدیاییەوە کە هەڕەشە بێت بۆ فراوانبوونی جەنگەکە. باشە ئێستا گەرووی هورمز ئەتوانێت چی بکات کە لە پێشووترا تەنانەت لە شەڕی ڕابردووشە دوانزە ڕۆژەشە بابەتێکی ئەوەندە سەرەکی نەبوو کارت بوو ئەوترا ترسێک هەیە دەستی بۆ ببا ئێستا دەستی بۆ بردووە و بەڕاستیش کاریگەری دروست کردووە. کاریگەری زۆر زۆری دروست کردووە زۆر ئەوترێ لە سادا بیستی نەوتی بۆ وڵاتان ئەخر تۆ 20% نەوت هەر نەوتەکە نییە یەکسەر لێەوە 20% کەرتی پیشەسازی 20% ژیان لە کۆی جیهانە ئەوەستێت کاتێک کە 20% ئەوەستێت بەرز ئەبێتەوە کاریگەری ئەکاتە سەر 80% کۆی سێکتەرەکانی تریش لە هەموو ڕوویەکەوە لە ڕووی پێش تەنانەت تەسیری بەبێ زۆرێک دەشت تەسیری کارە سەر پێشخستنی پرۆسەی AI پرۆسەی بانک هەموو پرۆسەکانی تر یعنی گەروی هورمز وەک گوتم بە تاکتیکی رووسیا و سین ئەم جەنگە درێژ کراوە بۆ ئەوی کارتی گەروی هورمز بەکار بهێنرێت. بەڕیتانیا ئەناڵێنێ بەدەست گرانی سووتەمەنیەوە. ئەڵمانیا، فەڕەنسا، وڵاتانی تر، ئەمریکا خودی خۆی. لە مێژووە هەچ کاتێک کە لە ناوخۆی بەڕیتانیا قەیرانێک کە قورس قورس بوو بێ یەکسەر بەڕیتانیا بەشداری کردو بۆی زوو جەنگەکە یەکلا بێتەوە. دوور نییە بە جۆرێک لە جۆرەکان نزیک بووبێتەوە لەوەی کە بەڕیتانیا بەشداری کا، چونکە دۆخی ناوخۆی بەڕیتانیا بۆ مەسەلەی وزە زۆر زۆر کاریگەری کردووە. ئێمە ئەگەر دیقەت بین لە هەرێمێکی کوردستانە کە ئێمە نەوتەکەمان لە کوێوە ڕوا؟ خۆ نەوتی عێراقە ئێمە مووچە وەرەگرین. بەڵێ. بەس دیقەت بە قەیرانی غاز چی لێ کردوین؟ قەیرانی نەوت چی لێ کردوین؟ ڕاستە. گرانی دروست بووە. یانی تۆ داخستنی گەرووی هورمز شەش نانی کردووە بە 4000. شەش نانی شەش نانی کرد کردنی بە چوار نان یعنی داخستنی گرومە تەئسیری کردو لەسەر نان. جۆرج میلۆنی ئیتاڵیا قسەی کردو ئەڵێ. ینی نرخی خواردەمەنی خۆراک لە ئیتاڵیا زۆر زۆر بەرز بۆتەوە. بەڵێ بەڵێ کەواتە خەڵک ئەڵێ 20% کۆی نەوتی جیهان لە گەروی هورمزا تێپەڕە بێ 20% نییە هەموو وزەی جیهان کاریگەری لەسەرەکە ئەگەر لە سا هەشتاکەی تریشی تێپەڕ بێ ئەم 80% بە نرخی پێشوو تەسلیم ناکرێ دیقەت بە ئێستا نەوت پێوتە spot یعنی price. بۆ نمونە جاران هەموو کەس زەمانی یەکرد نەوت لێوە تێپەڕە بێ لە بازاری نەوتە بورسەی نەوت کڕین و فرۆشتنی پێوە ئەکرا بەڵام ئەوان ئێستا بازارێکی تر دروست بووە پێوتە spot price بۆ منە ئەڵێ نەوت مانگێکی تر ئەگات بەدەستت باشە بەم نرخەیە بەڵام ئەگەر دە سەعاتی تر بم بگا بەدەستم 20 دۆلار زیاتری پێیە دە دۆلار زیاتری پێیە ئەمەیە وای کردووە کە ئێستا پارەیەکی زۆر دەست ئێرانەکەوێت ئەمە بۆ نمونە زۆرێک لە وڵاتان ئێران ڕێگەیان پێیان نەوتەکان بەگەری هورمزا بڕوە سینە رووسایە ئەم وڵاتانە لە ڕووی من لە سەرای شەڕەکەەوە وتم حەز ئەزم یەک ڕۆژ دوو ڕۆژ دەستی پێکردبوو کە وتم براوە یەکەم لەم جەگای رووسایە لەبەر ئەوەی کە هەناردەی زیای کردووە، درێژ کراوەتەوە هەناردەی نەوتی بۆ پاکستان و نرخ نەوت زۆر زۆر بەرز دەبێتەوە و ئەتوانێت پارەیەکی زۆر زۆر باش دابین کا بۆ چەندین ساڵێکی تری بەردەوامی شەڕ لەسەر ئۆکرانیا. کەواتە 20% نەوت لە گەروی هورمزەوە نەوت ناڕوات. 80% تر بە ڕێژەی 20% و زیاتریش نرخی بەرز بێتەوە. ئەمە چی ئیسفادەی لێ کردووە؟ ئەمە وڵاتی ڕووسیا خودی ئێران ئەوە ڕێگەی شیع عێراق لێو نەوتەکەی بڕوا هەندێک لە وڵاتەکانی تریش پاکستان لەبەروی تەعاان یەکێک لە هۆکارەکان پاکستان زۆر حەزەکە لەم دانوستانە بێ بۆ ئەوەی خاتری خاتران ئێران ڕێگەی بات بۆ مۆزوعی نەوتەکانی کە لە ڕووسیا بۆ کرد بەڵە بۆی کردووە بۆیە کاریگەری کردوە سۆ زۆر کای جیهان ینی ژیان لە لە هەموو وڵاتەکانە ینی کۆریا کۆریا کۆریای باشوور ینی بە وەزعەوە ئەوە حل لە دەهەم ڕۆژی شەڕەکەوە غازی نەماوە احتیاتی غاز کۆتایی ئێت قەیرانێکی تووشی قەیرانێکی زۆر زۆر گەورەی غاز بووە تووشی قەیرانێکی گەورەی نەوت بووە زۆرێک لە وڵات ئەمریکا خۆی ڕاستەوخۆ لەوە زەرەرمەند بووە. ئەمریکا لە سەرەتای شەڕەکەوە curve ی بە جۆرێک بەرزووە بووە بە بووە بە بوو بە گەورەترین هەناردەکاری نەوت و غاز هەر لە سەرەتای شەڕەکەوە لەبەرەی ئەو وڵاتانە نەوتیان وەستا ئەو زۆر کەمتر گرنگی بە نەوتی ینی نەوتی لێوە ناڕوا بەڵام ئەو نەوتانەی کە ئەیکڕێ هی لیبیایە هی زۆرێک هی سعودیەیە هی وڵاتەکانی وەکو قەتەر و ئیمارات و ئەمانە کە زۆرێک لە شەریکاتە ئەمریکیەکان عیملاقەکان کە لەوێن ئەمانە زیانیان کردووە شەریکاتەکان ئەوەیە وای کردووە نرخی نەوت لە ئەمریکا زیابێ نەک لەبەر ئەوەی کە نەوتی نییە نەوتێکی زۆر زۆری هەیە و لە ڕووی احتیاطاتی نەوتەوە سوودی وەرگتووە و لە ڕووی بەرزبوونەوەی نرخی نەوتەوە تا ڕادێک سوودی وەرکردەوە بەڵام لە ئاستی مرۆیە لە وڵاتەکەی خۆ فشارێکی لەسرە ئەم جەنگە ئەگەر بەردەوام بێ من لە قۆناغی شەڕ بۆ سەر ژێرخانی ئابووری بە سێ چوار ڕۆژ وتم شەڕ بۆ سەر ژێرخانی ئابووری ئێرانیش دەست پێەکە کاتێک کە شەڕ لەسەر ژێرخانی سەربازی بوو و دەست پێەکە دەست پێکردنەکەیشی زیان ئەگەیەنێ بە سومعەی هەموو وڵاتەکان لەم جەنگەیە چونکە ئێتە ئاستی مرۆییەوە بە جۆرێک کە ئیحراجیەک دروستەکە و ئێستا ئەگەر ئەمریکا وتبێتی ئێمە ئێران ڕزگارەکەین و خەڵکەکەی ڕزگارەکەین ئەو باوەڕیان نەما. هەر ئەو کاتە کە وتمان ئەم سحرە تا ڕادەیەک بەتاڵەکاتەوە. ئەم سحرە تا ڕادەیە بەتاڵەکاتەوە ئێستا گەیشتۆتە ئەوەی کە دانوستانەکان لەسەر ئەوەی گەروی هورمزە ئەکرێتەوە ئێمە چاوەڕێین ئەم چەند سەعاتین دانوستانێکی چڕ و پڕ چونکە قسە لەسەر ئەوە ئەکرێت کە ئەگەرچی ئێران وتی ئێمە دانوستانی ڕاستەخۆمان ڕەت کردوێتەوە بەڵام دانوستانی ڕاستەخۆش دەستی پێکردووە ئایا دانوستانەکە بۆ کردنەوەی گەروی هورمز دوور نیە ئێرانیش بڵێ منیش بۆ ماوەی ئەوەندە سەعات گەروی هورمزەکەمەوە تاوەکو ئەگەین بە ڕێکەوتن. ئێستا تەسنیم ئەڵێ لە سەرچاوەیەکی تەبعەن خۆتەزانی تەسنیم بەڵێ دەستێگا بە هەندێ سەرچاوە و ڕەنگە بابەتەکەش پەیوەندی بەوە لایەنێکی فەرمیە. بەڵێ ئەڵێ مەسەلەن لە سەرچاوەیەکی ئاگادارەوە ئەگەر ترەمپ ئەو هەڵەیە بکات و ئارامکۆ تووشی زیانێکی گەورە ئەبێت هەڕەشە لە ئارامکۆ ئەکرێ بابەتەکە زۆرە ینی تەفاسیلی هەیە. ئەڵێ نەوت ڕەنگە تا ئاستی 200 دۆلاریش بڕوات. هەر لە سەرەتاوە ئەم هەڕەشەیە تا پێشبینیمان چەند کرد، بەڵێ. کاریگەریە بێ؟ خۆی وڵاتانی جەنگ بە تایبەتی ئەمریکا و ئیسرائیل و حتا ئێرانیش خۆیان ئامادە کردو بۆ ئەو نرخە. خۆیان ئامادە کردو بۆ نرخە. ڕووسیاش خۆی ئامادە کردو، سینش خۆی ئامادە کردو بۆ ئەو نرخە. و ئەگەرێکی زۆر زۆر کراوەیە. وەک وتم لە سەرەتا پێش جەنگەکە بە پێی زانیاریەکان یعنی لە سەرتاوە خۆیان حەزر کردو کە بگاتە ئەو نرخە. کەواتە خەتەکان یانی هەڕەشەکان لەو چەند سەعاتە جگە لەوەی هەڕەشەی وێرانکاری بن هەڕەشەی اقتصادین ئیکۆنۆمین. زۆر زۆر یانی ئێستا لەوە نەماوە کە هەڕەشەکان ئەمە سیاسی یا سەربازیە هەمووی ئابووری لە جیهانە یانی هێرشی مامەڵەی بازرگانی دانوستانی بازرگانی هەمیشە بەشێک بووە لە جەنگەکان، بەشێک بووە لە لە دانوستانەکان. ئێستا ئەگەر دیقەت بەی ئەم جەنگە گەورە ئێستا وای لێ هاتووە داوا لە ئێران ئەکەن بۆ کردنەوەی گەرووی هورمز بۆ لەبەر ئەوەی کە قەیرانێکی گەورەی لە جیهانە دروست کردووە. ینی ئێستا شەڕ شەڕی ئابووریە. خۆ ئەم شەڕەکە دروستەکرێت لەسەر ئێران کاک زانا. بەڵێ. لەبەر چاوی کاڵی خەڵک ئێران نییە ینی و چۆن بینیمان لە عێراقە بەڵام شتێکە پێوتە mutual interest یعنی بەرژەوەندی هاوبەش ئایا خەڵکی ئێران لەم جەنگەیە بەرژەوەندێکی هاوبەشیان هەیە لە بینی ئەمریکا و ئێرانە بەرژەوەندێکی هاوبەشیان هەیە یان لەم جەنگەیە ئەوانیشە سووتێن ئەگەر نا ئێران دووهەم وڵاتە دووهەم وڵات دەوڵەمەندترینە لە ئاستی احتیاطاتی غازە لە عالەمە سێهەمە لە ئاست چوارەمە لە ئاستی احتیاطاتی نەوت لە عالەمە. من لە شوێنی تریش باسم کردو یعنی یەکەم فەنزەویلا و ئەمریکا فەنزەویلا ئەگەر نەوتەکەشی کۆنترۆڵ نەکرد بەڵام ئیتر نەوتەکە بە مامەڵەی ئاست لە هین ئەوە مامەڵە کرد دوای ئەوە ڕووسیامان هەیە کەنەدامان هەیە کەنەدا نەوتەکەی 59% شەریکاتەکان ئەمریکای فرۆشن ئەسڵەن نەوتەکەی کەنەداش ئەمریکای پاڵەوێ کۆنترۆڵی کردووە لەگەڵ عێراق ئینمان هەیە دوایەوە ئێرانمان هەیە ئێران خودی ئەمریکامان هەیە لیبیامان هەیە ینی لە هەر دە وڵاتەکە ئەگەر دیقەت بین ئێران و رووسیا ماوە ئەمریکا زۆرترین دەوڵەمەنەکانی احتیاتی نەوت کۆنترۆڵکە ئیماراتمان هەیە سعودیەمان هەیە ئەمانم لەژە کۆنترۆڵی ئەوان کە ئەگەر دیقەت بین کاک ئەمە قسەی من نییە ئەمە قسەی ترەمپ خۆیەتی قسەی زۆرێک لە ناوەندە توێژینەوەکانە کە ئەمە جەنگی نەوت و غازە لەبەر ئەوەی کە ئێران ینی دەوڵەمەنە بە نەوت و غاز و لەگەڵیشا سەرچاوی مرۆیی ئێران یعنی ئێران کاک یعنی 90 ملیۆن هاوڵاتیە بە قەدەر قاڕەیەکە ڕێژەیەکی گەورە تۆ دیقەت بە بە سیاری ئەمریکی بچێتە ئێرانەوە شەریکاتی سیارەی ئەمریکی چ قازانجێکەکەن بەس کاڵای بەس کاڵای ئەمریکی ڕێگە بدرێ کاڵای ئەمریکی وەکو وڵاتانی خلیج ئیتر بازار ئازاد کرێ بۆ کاڵای ئەمریکی شەریکاتی ئەمریکی چ قازانجێکەکەن بەرهەمی ناوخۆی ئەمریکا گاتە چ ئاستێ گەورەیی ئێران وای کردووە کە سەبەتەیەکی وا بێت منافەسەی ڕۆژهەڵاتی ناوەڕاست کا. باشە ئەگەر ئەم هەموو شەریکاتە ئەمریکانە بچن وەبەرهێنانی غاز کەن لە ئێرانە، وەبەرهێنانی نەوت کەن لە ئێرانە، نەوت بپاڵێون، نەوتی ئێران بگوازنەوە. تەبعەن نەوتی ئێران بگوازێتەوە خۆ تەنها لە ڕووی مادی و قازانج ناکا. مەرجیش ئەسەپێنە بەسەر ئەو وڵاتانەی کە نەوتی ئێرانی پێ ئەفرۆشێ. دیقەت بێ ئێسە ئێران نەوت ئەفرۆشێ بە صین. ئێران نەوت ئەفرۆشێ بە صین. باشە ئەگەر تەبعەن ڕووسیاش پێ ئەفرۆشێ. ئەگەر ئەمریکا کۆنترۆڵی ئەم نەوتە بکات ئەوە نەوتەکەی لە ڕووی مادی و قازانجەکە بەس تۆ ئازانی ئایا چ مەرجێکی تری چۆن ئەتوانێ مامەڵە لەگەڵ سینا بکات چۆن نەوتی ئێران بفرۆشێ بە سین لەبەرئەوەی ئێستا بەبێ مەرجی ئێران ئەمریکا ئێران مامەڵەی لەگەڵ سین بەهێز کردووە لە ڕێی نەوتەکەیەوە ئەمە پێدراوێکی سیاسیە کاڵاکە ئەمریک ئابووریە اقتصادی بەڵام پێدراوێکی سیاسیە ئێ ئەم پێدراوانە ئەمریکا کۆنتترۆلی کات لە ڕووی اقتصادیەوە لە ڕووی سیاسیەوە وزائیدەن بەپێی لێدوانی ئیسرائیل و ئەمریکا ئەڵێ ئێمە ڕۆژهەڵاتی ناوەڕاست ئارام نابێت تاوکو ئێران کۆنترۆڵ نەکەن بەڵام بەڕاستی بەپێی قسەی خۆشیان و بەپێی پێش جەنگەکەیش کە چەندین ناوەندی توێژینەوە توانە ئێران ئەو پاروە ئاسانە نییە کە بە بێ مەرج تەسلیم بێ و بە هەمووی تەسلیم بکرێت یان با بڵێن بە یەکجاری بەوانەی کە جەنابت وتت ڕەنگە لە دوور مەودایە بە ئیتفاقەیەک ئەوە جێبەجێ ببێت یعنی بۆ ئێرانیش باش بێت ئەو ئابڵوقەی لەسەر هەڵبگیرێت و بە سنوورداریش هەندێک لە کۆمپانیاکانی ئەمریکا بە باسی گەین کاک زانا بەڵێ. ئێران وڵاتێک نییە لە ڕووی ئیداریەوە تەنها بە بڕیاری پەرلەمان و کۆمەڵە شت بڕیار لەسەر دانوستان. عێراقچی کە ئێستا لە دانوستانایە بە فتوا مامەڵە ئەکرێ لەگەڵیا. ئێران وڵاتێکی دینیە، وڵاتێکی دینیە، وڵاتێکی ئایدۆلۆژیە. بڕوا بکە هەندێ پرسی دانوستان تایبەت بە بابەتی چەکی ئەتۆم، بابەت بە نەوت، بابەت بە جەنگ، بە ڕاگرتنی، بە شەڕکردن، ئەمانە بە فتوا ئەدرێ. بۆیە بابەتەکە کراوەتە بابەتێکی عەقیدەیی. ئەم جەنگەیش کە بەردەوامی ئەدرێ و ئێران بە شێوازێکی شۆڕشگێڕی مامەڵی لەگەڵاکە، لەبەرئەوەی گرێی داوە بە بابەتێکی عەقیدەیی دینی و پێویستی بە فتوایە بۆی ئەو کۆمەڵی مامەڵەی بازرگانی و کۆمەڵی مامەڵەی دیبلۆماسی و کۆمەڵی مامەڵەی سیاسی و سەربازی بکا لەگەڵ ئەمریکا. بۆیە فەرقی هەیە لەگەڵ وڵاتێکی ترا بێ سەرۆکی پەرلەمان لە پەرلەمانا بیخاتە دەنگ و بڕیار برن کاکە ئەو دانوستانمان پەسەند کرد. بەپێی ئەو ڕیزبەندی هەیە تەقریبەن لە دوای ڕەهبەر و مەسەلەن ئەو ئەنجومەنانەی هەیە تا ئەگاتە سوپا و تا ئەگاتە سوپای پاسداران و مەسەلەن ئەوانە تقریبا سەرۆک کۆمار و حکوومەتەکەی لە پلەی یانزەهەمین دێن بەڵێ بەڵێ ئەوان تەنها خەریکی کاروباری ئیداری خەریکی کاروباری ئیداری ئەگینا لە ڕەهبەرە کۆمەڵێک پلە بەرزی ڕاوێژکاری سەربازی و ئیقتیسادی و وای تیایە کە پلەی ئەمان لە ئاستی بڕیاردانیانە لە ئاستی لە سەرۆک کۆمار زۆر قوتی بڕیاریانە لە سەرۆک کۆمار زۆر زۆر بەهێزترە چونکە ئەوان لەوێ ڕاستەخۆ لە سەرچاوەکە و فتوا وەرەگرن بۆیە ئەمانە بڕیارەکانیان بڕیارێکی عەقیدەییە بڕیارێکی ئایدۆلۆژیە و لەگەڵیشە ئەوان هەر لەسەر بنەمای فتوا، لەسەر بنەمای عەقیدە، لەسەر بنەمای چاک و خراپ، لەسەر بنەمای خراپ و خراپتر، لە بەینی ئیختیاری خراپ خراپتر، لە ڕووی دینییەوە ئەتوانن تەشریعی کەن، ئەتوانن فتوا بدەن، بیشەرعێنن بۆ ئەوەی کاتێک کە لە دبلۆماسیەتا تەنەزول ئەکەن لەسەر شتێ. بۆیە ئێران و شیعە بە تایبەت لە ئێرانە لەبەرئەوەی خۆی بە سەرچاوەی ئەو ڕەوتە ئەزانێ، ڕەوتە شۆڕشگێریە ئایدۆلۆژیە لە ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست، ئەوان قاعیدەیەکیان هەیە، مانەوەی ئەوان بە هەر جۆرێک زەڕوریەتە. ئەمە بەشێکە لە پلانیان. قسەیەکەی ئەڵێن ئەوان مەسەل ئەگەر پێیان وایە هەر تەنەزولێ بکەن، پێیان هەست وایە هەر تەنەزولێ بکەن لەبەر ئەوە نییە خامنەیی بمێنێتەوە شەهید بوو لەبەر ئەوە نییە لاریجانی بمێنێتەوە لەبەر ئەوەیە کە بنەما دینیەکەیان بمێنێتەوە و شۆڕشەکە بمێنێت. بەڵام قسەیەکەی ئەڵێن کە ئەوان ئەگەر ڕازی نەبن ئەو هەڕەشانی ئەمریکا کە ئەکرێ هەموو شتێک لەگەڵ خۆیانە کۆتایی پێهێنن. ئەمە ڕوو ئەدات ئەمە ئەمە ئاسانە ڕوو بدات ئاخر یعنی لە ئەو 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 گورزەی کە ترەمپ قەرارە بیوەشێنێ مەسەلەن گورزەکە لە ئێستاش وەزیری دەرەوەی فەرەنسا ئەڵێ هیوادارین ترەمپ هەڕەشەکانی لە دژی ئێران جێبەجێ نەکات. ئەوەتا کە کەواتە ئەوەتا فەرەنسا وتمان بەریتانیاش ئەمانە ئەگەر پێشتر ترەمپ بەو شێوازە دانوستانی لەگەڵ ئەمانە نەکردایە کە خۆی گەورەی ئەمانە و ئەبێ ئەمان شوێنی کەون پێم وایە ئەیتوانی هاوپەیمانێ دروست کا بەڵام ئەمە لە قازانجی ئێران بوو. کە بەو جۆرە مامەڵەی ترەمپ مامەڵەی کرد. گرفتەکە لەو سەرەتای جەنگەکە نییە کاک زانا کە بوترێ ئەبێ چەکی ئەتۆم تەسلیم کەی ئەبێ وا بکەی ئەبێ هەموو شتێ نەوت تەسلیم کە ئەبێنەوە ئێستا ئەڵێ گەروی هورمز کەرەوە. بەڵێ. کە گەروی هورمز کاتەوە ئێران وەک وتمان ئەڵێ ئەبێ جەنگ بوەستێ و دەست پێ نەکاتەوە. ئەمانیش ئەیانوێ بە بێ مەرج گەروی هورمز بکرێتەوە. بۆیە ئێمە ئەگەرەکانمان لەگەڵ جەنابتا باس کرد و پێشبینەکانمان باس کرد کە بەپێی زۆرێک لە ناوەندەکانی توێژینەوە تاوەکو پێش ئەوەی کە بێشین دانوستان بەردەوامە زۆر بە مکەسەفی لە دوو حاڵەتایە ئەگەر درێژیش نەکرێتەوە بە کراوەی ئەیهەڵرێتەوە و ئێتە سەر تەلەفزیۆن ئەڵێ دانوستانەکان باش ئەڕوا بەڕێوە، گەیشتوونەتە کۆمەڵێک خاڵی گرنگ و ئێران تێگەیشت کە هەڕەشەکەمان جدییە، هەر بەم جۆرە لەوانەیە تێگەیشت هەڕەشەکەمان جدییە. ئەوە پاپای ڤاتیکانیش قسەی کرد، ئەڵێ هێڕشکردنە سەر ژێرخانی مەدەنی پێشێلکردنی یاسا نێودەوڵەتییەکانە، زۆرینەی جەنگی ئێران بە ناڕەوا وەسف دەکەن. کەواتە مەترسیەکە ڕوونە، ئەمانە هەمووی فشارن لە ئاست هاوتەریب لەگەڵ ئەو دانوستانەی کە ئێستا ئەکرێ بۆ ئەوەی هیچ شتێک ڕوونەیە. دوور نییە ترەمپیش ئەمانەی پێ خۆش بێ. بۆ لەبەر ئەوەی ئەگەر بێت و بە کراوی هێشتێ و ئەو شتەی نەکرد بڵێ ئەوە من احترامی هەموو خەڵکە احترامی هەموو خەڵکە و لەگەڵیشا دانوستانەکان زۆر بە باشی بەڕێوە ئەچێ. و لەوانە بەشێکیش بێ لە دانوستانەکە ئەم هەموو لێدوانانە بۆ لەبەر ئەوەی هەم ترەمپ بە سەربەرزی هجوومەکە نەکا هەم ئێرانیش بە سەربەرزی بڵێ من تەسلیم نەبووم. لەو نێوە ڕاستە لەو ناوەڕاستە ئەگەریش ڕووبا کە ئەگەر بە لای منەوە پێشبینی من دوورە ڕەنگە 40 بێ 30 بێ 35 بێ ستا هەتا نزیک بینەوە ڕێژەکە کەمە بێتەوە لە کاتەکە ڕۆژ بە بەڕێکەوتن لێدان ڕۆیە. بەڵێ بەڕێز دکتۆر کاروان حەمە ساڵح نووسەر و چاودێری سیاسی سپاس سپاس بۆ جەنابیشت کاک زانا گیان. ماندوومان کرد سپاس بۆ زۆر زۆر سپاس. بینەرانی خۆشەویست ڕووماڵەکەمان درێژەی ئەبێ و لەسەر دوا پێشهاتەکان و ئەو چەند کاژمێرە کەمەی ماوە بۆ ئەو وادەی کە لەلایەن دۆناڵد ترەمپی سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکاوە لەسەر ئەم گەرووەوە دروست بووە بەردەوام ئەبین. کەمێکی تر لەگەڵ هاوکارمان دکتۆر موئمین زەڵمی نووسەر و شارەزای کاروباری ئێران گفتوگۆکەمان و ڕووماڵەکەمان بەردەوام دەبێت. بەردەوامین لەسەر گفتوگۆ و ڕووماڵەکەمان لەسەر دوا زانیاریەکان تەنها چەند کاتژمێرێکی کەمی ماوە لەسەر وادەی کە دۆناڵد ترەمپ دیاری کردووە و تا ئەم ساتانە هەوڵی نێوەندگیری چڕ و پڕ هەیە کە نەگاتە ئەوەی گورزی توند بوەشێندرێت. بەردەوام ئەمریکیەکان هەڕەشەی ئەوە ئەکەن کە بەرەبەیانی ئەمڕۆ گەر ئێران نەیەتە ژێربار ئەوا زەڕبەیەکی کوشندە لە ئێران ئەدرێت وەکو ئەوەی کە هەمووتان بینیوتانە. کەمێک پێش ئێستاش لە تەنسی بڵاوی کردەوە تەسنی بڵاوی کردەوە کە بە سەرچاوێکی ئاگادار لە سوپای پاسداران ئەگەر بێت و وەکو خۆیان ئەیڵێن ئەگەر ترەمپ ئەم هەڵەیە بکات ئارامکۆ بە ئامانجگرن ئەگەر ئەو چاوی لەوە بێت گەروی هورمز کە کەمێک پێشتا لەسەر شاشەکە بوو بیکاتەوە نەک ناکرێتەوە بەڵکو نرخی بەرمیلێک نەوت ئەچێتە سەر و 200 دۆلارەوە. گفتوگۆکەمان لەگەڵ دکتۆر موئمین زەڵمی نووسەر و شارەزای کاروباری ئێران بەردەوامە بێت. چاوەکەم. دکتۆر بەخێر بێ. زۆر سپاس کاک زانا گیان. ڕێک بە پرسیارێکی ئامانجدار دەست پێکەم. خەڵک بترسێ لە کاژمێرەکانی بەرەبەیان یان ئومێدێک هەیە بۆ ئاگربەست؟ بەڵێ وادەکە تا دەین نزیکترە بینەوە لێی. بەڵێ. چەند کاتژمێرێک پێم وابێ حەوت کاتژمێر کەمتریشی ماوە بۆ وادەی کە دانراوە دۆناڵد ترەمپ دیاری کردووە بۆ ئامانجگرتن و ئەوی کە خۆی ناوی ناوە هەڵوەشاندنی شارستانیەتی ئێرانی. ئێمە دوو ڕێگە زیاترمان نییە. ڕێگەیەکیان کە زۆر قەرباڵخە، هەوڵی زۆر زۆری تایە، چەند لایەنێکی جیاواز چەند وڵاتێکی جیاواز بە تێر و تەسەلی ئیشی تیاکەن بەڵێ. وەکو وترێ چرکە و کاتژمێر لەسەر خەتن لە ئیشەکان کە بریتە لە ئاگربەست. بەڵێ. پاکستان داوای 45 ڕۆژ ئاگربەست دەکا. بەڵێ. عەمان ئەڵێ هەر جۆرێ بێ با ئەم ئاگربەستە سەر بگرێ. تورکیا ئەڵێت هەموو هەوڵێکمان بۆ ئەوەیە کە بگەینە ڕێککەوتنێک، بگەینە ئاگربەستێک. کەواتە بە شێوازە گشتیەکەی هەوڵەکان بۆ ئاگربەست زۆر زۆر گەرم و گوڕن. ڕێگای ئاگربەست زۆر زۆر قەرەباڵخە. دەروازەی ئاگربەست زۆر بە فراوانی کراوەتەوە. بەڵام لەم لاوە ئەوی کە ماوەتەوە ڕێگایەکی بچووکی تەسک هەیە کە پێوترێ ڕێگای بەردەوامی و شەڕ، ڕێگای تێکشکاندن، ڕێگای ماڵوێرانی، ڕێگای وێرانکاری ئێران، ڕێگای هەڵتەکاندنی شارستانیەتی ئێرانی، ڕێگای هەڵتەکاندنی سیستەمی کارەبا، ژێرخانی وزە و هەموو شتانێک لە ئێرانە هەن. لەم ڕێگایەیە وەکوتم ڕێگاکی تەسکە کە ئێمە کێمان هەیە دۆناڵد ترەمپمان هەیە لەگەڵ ناتانیاهۆیە. وەزارەتی جەنگی ئەمریکیمان هەیە بە هەموو ئامادەکاریەکانی خۆیەوە، وەزارەتی جەنگی ئیسرائیلیمان هەیە بە هەموو ئامادەکاریەکانی خۆیانەوە. لەم بەینەیە تەنها یەک شت دەمێنێتەوە، ئایا ئێران ئەڕواتە سەر کام قەناعەت؟ وەکو عەرزم کردی هەوڵەکان زۆر زۆرن، ئێران کێشەی لەگەڵ ئاگربەستا نییە، بەڵام ئەوەی کە ئێستا تۆخیەکاتەوە تا چەند خولەکێک پێش ئێستا تۆخیەکاتەوە ئەوەیە کە ئێمە ئاگربەستێکی درێژخایەنمانەوێ. ئاگربەستێکمانەوێ زەمانەتی دووبارەبوونەوەی شەڕ بکات دووبارە شەڕ بکات شەڕ دووبارە نەبێتەوە ینی بە شێوازە گشتەکەی ئێران لەگەڵ ئەوەی کە زۆر زۆر ترسی لە نیشتووە لەگەڵ ئەوەی کە لە دۆخێکی زۆر زۆر خراپایە لەگەڵ ئەوەی کە باوەڕی وایە ئەگەر ئەم وردە هەنگاوانەی کە ئەمڕۆنران ئەم هێرشە وردانەی ئەمڕۆ بۆ تێکشکاندنی پردەکان بۆ تێکشکاندنی 50 بنکەی سەربازی و ئەمنی لە خارک بۆ تێکشکاندنی کۆمەڵێک هێڵی شەمەندەفەر ئەگەر ئەمە درێژە بکێشێت و دۆناڵد ترەمپ بێ ئەم درگایە زۆر گەورە بکاتەوە، کەواتە کاریگەریەکە زۆر زۆر گەورەیە. لە ترسەکە تێگەشتووە ئێران. بەڵام ترسەکەی لەمەیە، ئەیەوێ هەر جۆرێ بووە چەند کاتژمێرێکی تر نزیک بێتەوە تا ئەوەی بتوانێت کە ئاگربەستەکە بە درێژخایەنی بهێڵێتەوە، یان وەکو عەرزم کردی هەوڵێک بۆ ئاڕاستەیە بێ کە شەڕەکە دووبارە هەردوولا ئەیانەوێت تا دوا ساتەکان خۆیان بگرن. هەردوولا هەوڵی ئەوە دەن کە خۆیان بگرن، بەڵام عەرزم کردی ئەگەری ئاگربەست زۆر زۆر زیاترە. بەو مانای کە دەرگای ئاگربەست زۆر زۆر کراوەتەوە، بەڵام دواجار ئێمە ئەمێنینەوە لەسەر دوو شت، یەکەم بڕیاری ئێران بۆ بۆ قبوڵکردنی ئەم دۆخە کە تیایەتی، بۆ خۆتەسلیمکردن بەم بەم هێرشانە و بەم هەڕەشانەی کە هەن، و پێداگری و سووربوونی دۆناڵد ترەمپ لەسەر ئەمە. دۆناڵد ترەمپ فشارەکەی زۆر زۆر لەسەرە. چ بە ئاگربەست و چ بە کۆتایهێنان بە شەڕەکان لە هەموو ناو ئەمریکایە ئەم ئێوارەیە بە دیاریکراوی ئەتوانم بڵێم سەرو نیوەی کۆنگرسمانەکان تا گەشتونتە ئاستی بەکارهێنانی دەستەواژەی زۆر توند بەرامبەر بە دۆناڵد ترەمپ ناوهێنانی بە شێت ناوهێنانی بە کەم عەقڵ ناوهێنانی بە ئەی کۆنگرسمانەکانی ئەمریکا خۆیان ئێستا خەریکی خەری ینی ئەگ بڕۆ سەیری ئێکسەکانیان کە چەند کاتژمێرە پێش ئێستا زۆر بە درێژکراوی باس لەمە ئەکەن یعنی کۆمەڵێک کۆنگرسمانی بەناوبانگیان کە پۆستێکت کردبوو لە social media هەیانە لە ساڵی 1997 کۆنگرسمانە باس لەوە کا کە دۆناڵد ترەمپ سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ئێستا کەسێکی شێتە. کۆمەڵێک کەسایی تریان لە کۆنگرسمانەکان هەمان تێڕوانین ئەمە من ئەمە لە ستراتیژیشەوە قسەیەکە ئەمە ململانێی سیاسی نییە نێوان دوو حزب. بە دڵنیایی مامەڵێکی تەواو سیاسیە مامەڵێکی بین دیموکراتەکان و کۆماریەکانە هەندێکیان باس لەوە کەن کە ئەم هەڕەشەیە جینۆسایدێکی زۆر گەورەیە و تەنانەت داوا لەوە ئەکەن کە دەستەی سەرۆکایەتی ئەمریکا ڕێگە نەدەن دۆناڵد ترەمپ لەسەر ئەمە بەردەوام بێت و هەوڵی لەکارخستنی دۆناڵد ترەمپ بدەن بەڵام وەکو وتم ئەم قسانە زۆر کاریگەریان نییە. چونکە ئێمە زانین سیستەمی سیاسی لە ئەمریکا چۆنە، foreign policy لە ئەمریکا چۆنە و دۆناڵد ترەمپ دەسەڵاتی ڕەهای خۆی بەکارهێناوە و بەردەوامیشە بێ لەمینە. بەڵام دواجار عەرزم کردی دەرگای ئاگر بەس زۆر زۆر قەرەباڵخە، بەڵام دەرگای شەڕ هێشتا چەند کەسێکی کەمی تیا ماوە کە بریتی لە خودی دۆناڵد ترەمپ، وەزارەتی جەنگ، نەتانیاهۆ لەگەڵ لەم بەرشەو ئێران هەیە. بۆیە ناتوانم بە دیاریکراوی بڵێم دۆخەکە بەرەو چ ئاڕاستەیەک گەڕاوە، بەڵام تا ڕادەیەکی زۆر توانم بڵێم هەردوو لا هەردوو ئاڕاستە زۆر بە تێروتەسەلی ئیش لەسەر ئەمە ئەکەن، بەتایبەت هەوڵەکانی پاکستان زۆر زۆر چڕن، داوای ئەوەی کردووە کە هەر جۆرێ بۆ ئێران ڕازی بێ بە 45 ڕۆژ ئاگربەست تا ئەوەی 45 ڕۆژەکە بتوانێت زۆر دەرگای تر بکاتەوە کە چاوەڕوان کراوە بڕاتە پێشەوە. بەڵام لەو لاشەوە کاریگەری ڕووسیا و چین لە ناو ئەنجومەنی ئاسایشە بە ڤیتۆکردنی بڕیارەکە بۆ کردنەوەی دەرگای هورمز ئەویش بە هەمان شێوە کاریگەری زۆری هەبێت. بێگومان ئەوە وەزیری دەرەوەی فەڕەنساش باسی لەوە کردووە کە هیوادارین ترەمپ ئەم کارە نەکات. لە دژی هێڕشەکانی لە دژی ئێران جێبەجێ نەکات و پاپای ڤاتیکان باسی لەوە کردو هێرشکردنە سەر ژێرخانی مەدەنی پێشێلکردنی یاسا نێودەوڵەتیەکانە و زۆرینەی جەنگی ئێرانیش بە ناڕەوا وەسف دەکات ڕەنگە ئەمەش بۆ فشار فشار کەوتۆتە سەر ئەوروپیەکان لە ڕووی ئیکۆنۆمیەوە. بەڵێ دکتۆر خەڵکی کوردستان ئەترسێ خەڵکی هەرێمی کوردستان دەستی لەسەر دڵیەتی قابیلی ئەوەیە خەڵک ترسێ بەڕاستی ئێمە نامانەوێ بەڵام واقع بخوێنینەوە ئێمە بیرمان نەچێ ئێستا شەڕێکی زۆر گەورە لە ناوچەکەی ئێمەیە بە ئاسمانی ئێمەیە یانی هەموو چرکەیەک کۆمەڵێ فڕۆکە بە ئاسمانی کوردستانە ئەڕوا. کۆمەڵە درۆن بە ئاسمانی کوردستان ئەڕوا، لەو لاشەوە کۆمەڵێک موشەک بە ئاسمانی کوردستان ئەڕوا. دۆخی هەرێمی کوردستان دۆخێکی هەستیارە. هیوادارم کە بە هیچ شێوەیەک نەبێتە هۆکاری ماڵوێرانی، نەبێتە هۆکاری ئاگرباران بەسەر هەرێمی کوردستانە و بە دڵنیاییشەوە هەڵوێستی تاک بە تاکی هەرێمی کوردستان لەم شەڕەیە جێگەی بایەخە، چ ڕۆژنامەنووسە بەڕێزەکان، چ میدیاکان، چ ڕۆشنبیرەکان، چ شرۆڤەکارەکان و بە تەنیشتیشەوە سیاسیەکانی ئێمە. گرنگە بەردەوامی بە هاوسەنگی دۆخی هەرێمی کوردستان بدەن. ئەم هاوسەنگیە تەنها چەکێکە کە ئێستا بەدەستمانەوەیە. ئێمە ناتوانین لەم شەڕەیا ببینە بە لایەنێک، ناتوانین بەرگری لە خۆمان بکەین. هیچ شتێکمان نییە بۆ بەرگری جگە لە بڕیاری هاوسەنگی. یانی ئێستا هەرێمی کوردستان تەنها بە بڕیاری هاوسەنگی خۆی ئەتوانێ ئەو قەوارەی کە هەمانە، خەڵک لە ئەو ئارامی کە هەمانە بپارێزێت. لە 39 ڕۆژی ڕابردوودا هەموو جۆرە گورزێکیان بینیوە، مەسەلەن هەم ئێران لە لایەنی بەرامبەری داوە، هەم ئەمریکا و ئیسرائیل لە ئێرانیان داوە. مەسەلەن لە حاڵێکی وەهادا خەڵک ئەڵێ هیچ نەماوە، بیریان لەوە کردووەتەوە ئەڵێن ترسیان هەیە ئەو گورزە ئەوەی کە ئەڵێ شارستانیەتێک ئەسڕمەوە لەسەر نەخشە، ترس بێ لە بەکارهێنانی بۆمبی ئەتۆمی. پێت وایە شتێکی لە هاوڕ ڕوو بدایە خۆی ئەمە ئەگەرێکی دوورە؟ ئێمە بیرمان نەچێ کاک زانا، ئێستا ئەوانەی کە حوکمی ئێران ئەکەن ئەو کەسانەن کە بۆ هەموو شتێک ئامادەن. پزیشکیان لە ئەکسەکەی خۆیان تازترین تویتی ئەمەیە کە 14 ملیۆن ئێرانی ناوی خۆیان نووسی بۆ فیدایی بوون. بەڵێ وایە. وانە؟ بەڵێ. ئەمە پێمان ئەڵێ کە بڕیارەکە بۆ ئێران زۆر زۆر قورسە و ئێران هەموو ڕێگایەک ئەگرێتە بەر بۆ پارێزگاری لە خۆی. یعنی ڕەنگە پێشتر ئێمە با سەیری قۆناغەکە بکەین پێشتر دوو شت هەبوو ئێران لە شەڕا بوو لە شەڕ دوانزە ڕۆژەیە جۆر جۆرکان توان بڵێن بە کۆی گشتی ئێران لە شەڕا بوو لەم شەڕەیە ئێران لە بەرگریایە هەتا ئەمڕۆ 30 ئەوەندە ڕۆژە 39 ڕۆژە ئێران لە بەرگریایە ئەمجا ئێران بەرەو خۆپارێزی ڕوات خۆپارێزی بە تەواوەتی جیاوازە لە بەرگری. بەرگری ئەوەیە کە تۆ نەیەڵی ئەو هێرشانەی کە کردن سەرت کاریگەری زۆری زۆری هەیە، بەڵام هێرشەکان هەن کاریگەریشان زۆر زۆرە. ئێستا ئێرانەکان هەوڵی خۆپارێزی ئەدەن. خۆپارێزیان چی؟ یان توانەوەی ئێران یان هێشتنەوەی ئێران یان تەواوکردنی هەڵوەشاندنی کورە مراندنی هەموو ئەو سیستەمەی کە چەند ساڵ ئێران هەوڵی گەڵا ئەدا کە ئێمە تەنیا 47 ساڵی بە ناوی کۆماری ئیسلامی ئێرانەوە بینین ئێرانێکی قەدیممان هەیە لە سیستەمی پاشایەتیەوە با 100 ساڵ ئێران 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 بخوێنینەوە لەم 100 ساڵەیە ئێران هەرگیز ڕووبەڕووی هەڕەشە و مەترسی وەکو ئێستا نەبووەتەوە. هەرگیز ئێران ئەم حاڵەتە حەساسەی ئەم چەند کاتژمێر حەساسەی ئێسای بەخۆیەوە نەبینیوە. ئێران هەڕەشەی لەسەر خەڵک کردووە، ئێران بۆتە هەڕەشە بۆ دەڕەشەی دری بۆ سەر خەڵکی تر، بەڵام هەرگیز خۆشی لەو حاڵەیە نەبینیوە. هەرگیز ئێرانی فارسەکان، هەرگیز ئێرانی تاران، هەرگیز ئێرانی پاشایەتیش تووشی ڕووبەڕووبووی دۆخێکی وەکو ئێستای حەساس نەبووتەوە کە ئەگەری زۆر زۆرە ببێتە ماڵوێرانێکی زۆر زۆر گەورە بۆ ئێرانەکان. بۆیە عەرزم کرد ئێران هەوڵی خۆپارێزی ئەدات. هەوڵە خۆپارێزیەکان ئەکرێت لە ئاگربەستەوە دەست پێ بکەین. بەڵێ. ئەکرێت لە بەکارهێنانی هەموو ئەو هێرشانەوە بکەین کە ئەگەری زۆر زۆر ڕووبدات. بۆ نمونە لە بەرامبەر تاریککردنی ئێرانە ئەوانیش هەڕەشەی تاریککردنی ڕۆژهەڵاتی ناوەڕاست دەکەن. بەڵێ. لە بەرامبەر تەقاندنەوەی خارگا ئەوانیش هەڕەشەی تەقاندنەوەی ئارامکۆ و کۆمپانیاکانی تر دەکەن. لە بەرامبەر تەقاندنەوەی گەروو هورمزا ئەوان باس لە کردنەوەی دەروازەی گرتنی دەروازەی بابلمەندب بکەن لە خوارەوە. کەواتە بە شێوازە گشتیەکەی ئێران خۆی حازر کردەوە بۆ هەموو هەنگاوەکان. بەڵام یەکەم هەنگاو کە ئێران خۆی حازر کردووە بۆی ئاگربەستێکی درێژخایەنە. بیرمان نەچێ ئێرانەکان ئێستا بە تەواوەتی ڕاستە دابەش بوون، دوو بەرەی تەواو جیاوازمان هەیە لە ئێرانە، ئێرانی سوپا و ئینقلاب، ئێرانی دیبلۆماسیەت و دەوڵەت، هەردووکیان ئێستا لەم دۆخەیە، دۆخێکی بەم دۆخە حساسە هەستیارەیە، هەردووکیان بە ئاڕاستەی ئەویان کە بە دوای ڕێگەی کا بڕۆن کە ئێران بپارێزن. پارێزگاری لە ئێران ئێستا بۆتە ئەولەویەتیان. بووتە وەڵێنەیی بۆ هەر هەموو شتێکیان. بۆیە بیر لەمە ئەکەنەوە کە ئێرانەکان بپارێزن، وەک وتم بە ئاگربەست یان بە هەنگاوەکانی تر. لە هەموو حاڵتەکان ئەتوانین دوو شت بخوێنەوە. بەڵێ. ئایا ئاگربەست سەرەگرێت چی ڕووەدات؟ لە حاڵتی ئاگربەستا ئێران درێژە بە هێرش موشەکانی خۆی ئەدات، بە تایبەت لە چواردەوری خۆیان، لە لوبنان، لە عێراق. توانای ئەوەی ماوە تا ئێستا چەند داوە؟ لە ئاگربەستا ئەم شتانە بەردەوام بن. لەو لاشەوە بە دڵنیاییەوە هێرشەکانی ئیسرائیل بەردەوام بن. لەناو ئاگربەستیشا. لەناو ئاگربەستیشا. بەڵام ڕەنگە دۆخەکە بەو شێوەی ئێستا نەبێت. بە ئامانجگرتنی کەسایەتیەکان بەردەوام بن. بەڵام ئەم ئاگربەستە باسەکە لە چییە؟ ئەم ئاگربەستە بۆیە تۆزە وردم کردەوە، بریتییە لە پارێزگاری لە ئێران. ئێران ئەمەی ئەوێت. ئەو قەناعەتی کولی هەیە کە ئاگربەستەکە ئەگەر ڕووش بدات زۆر زۆر کاتییە و زۆر زۆر فشۆڵە. بەڵام دواجار پێویستی پێیەتی. چونکە ئەوەی کە ئەم هەڕەشە جدیەکەی دۆناڵد ترەمپ بە مانایەکی جدی وەرگیراوە لە هەموو کەس. یانی تەنانەت خەم خواردنی جدی. ئاگدارکردنەوەی جدی، بانگەشە جدیەکان کە لە وڵاتانی ئەوروپا وەکو بەڕێز ئاماژەت پێکرد، فەڕەنسایە، خەڵکی ترە، پاپا، ئەوانی تریشن، هەموویان بە جدی هەڕەشەکانیان وەرگرتووە و تەنانەت گەشتوتە ئاستێک کە ئەم هەڕەشەیە ئەم چەند کاتژمێرەی داهاتوو ئەگەری زۆر زۆر تەسعیدێکی تەواو تەواو زیاتریش لەگەڵ بکا. چاوەڕێ ئەکرێت دۆناڵد ترەمپ قسەی تریشی هەبێت لەم چەند کاتژمێرەیە. پێش ئەوە. پێش ئەوەش چاوەڕێ ئەکرێت قسەی تری هەبێت و قسەکانیشی هەموویان بۆ بە ئاراستەی توندکردنی دۆخەکە ئەبن. هەردوولا لە یەکتری توند دەکەن. پێم وانییە ساردی کاتەوە لەم دۆخە تا بەلانی کەمەوە تا دوو کاتژمێر پێش ئەو دۆخە. ئێستا پێنج کاتژمێری ماوە. ئێستا تەقریبەن پێنج کاتژمێر زیاتر. سەعات دەیە، یانزە، دوانزە، یەک، دوو، سێ. پێنج کاتژمێری لەم پێنج کاتژمێرە ڕەنگە سێ کاتژمێر کەمتریش. ڕەنگە سێ کاتژمێرتریش ئێمە هەر هەڕەشە و دۆخەکە ببینین. ئەکرێت لە دوو کاتژمێری کۆتاییە چاومان لەوە بێت کە ئەگەر چوزانم ئاسۆیەک هەبێ بۆ ئاگربەست، وەکو وتم ئەویش بەستراوەتەوە لەسەر ئەو هەوڵانەی کە هەن، هەوڵەکانی پاکستان و تورکیا و عەممان، هەوڵەکانی نەتەوە یەکگرتووەکان، هەوڵەکانی وڵاتانی یەکێتی ئەوروپا و هەوڵەکانی ناوخۆی ئەمریکاش. بیرمان نەچێت هەموو ئەوانە کاریگەریان هەیە بە تەنیشتیەوە کە هەوڵی جدین و هەوڵی زۆر باشن و هەوڵی ئەوەن کە جۆرە جۆرەکان متمانەیان پێ بکرێت بریتیە لە چین و ڕووسیا. قسەیەک هەیە کەمێک لە سەرەتای ڕووماڵەکە کە ئەمڕۆ دەستم پێکرد، سامانمان وەرگرت پەیامنێری کوردسات نیوز لە تاران وتی قسەیەک هەیە لای بەرپرسانی ئێرانی دکتۆر مۆمین باس لەوە ئەکەن کە ئەڵێ ڕەنگە ئەمە خەڵەتاندنێکیش بێ بۆ ئەوەی ئەوەی چەند ڕۆژە باسیەکە بە تایبەت ئەمڕۆ تقریبا لە 30 بۆ 40 ئامانجی جۆراوجۆری خارک دراوە. 50. 50 بەڵێ. لە 50 ئامانجی جۆراوجۆری خارک دراوە قسە لەسەر ئەوە هەیە ئەڵێ ئەمە بۆ هەڵخەڵەتاندنێک بێ و لە کاتی ئەعلانەکەیا بەرەبەیانە مەسەلەن دابەزینی هەوای لە خارک بکرێ. یعنی ئەمە ئەمەش چەواشە بێ بۆی درێژەدان بە شەڕەکە. لەو حاڵەتەشا دۆخەکە بەرەو خراپ بوون ئەڕوا. هەر دیسان درێژدانە بە مەترسیەکان. بە دڵنیاییەوە کاریگەریەکە زۆر خراپترە بێت. یعنی هێرشی ئاسمانی ئێران، هێرشی ئاسمانی ئەمریکا بۆ سەر ژێرخانی ئابووری ئێران، ژێرخانی وزەی ئێران، ژێرخانی گواستنەوە هاتوچۆی ئێران، کە بریتیە لە شەمەندەفەر کە ئیسرائیل بە ئاشکرا ئاگاداری ئێرانەکانی کردوێتەوە ئەم چەند کاتژمێرە مەچن ناو شەمەندەفەرەکانەوە، بە شەمەندەفەر گەشت مەکەن، لە ڕێگەی دوورا بە پاسە گەورەکان هاتوچۆ مەکەن، چونکە هەمویان بە ئامانجە گیرێن. ئەگەر وەکوتم ئەم هێرشانە ئەمریکا بەم ئاراستەیە دەستی پێ بکا، هێشتا زۆر زۆر ئەهوەنترە لە دابەزینی ئۆپەراسیۆن بۆ ناو خارک. چونکە لە هەموو حاڵتەکانە خارک بە ئاسانی تەسلیم ناکرێ و ئێران هەوڵی تەقاندنەوەی ئەدات. ئێران وەکو زۆر جار قەناعەتمان پێیەتی و زۆر جار باس لەوە کراوە، ئێران ئامادەیە باشووری وڵاتەکە بکاتە قوربانی بۆ هێشتنەوەی خۆی. باشوور وڵاتەکە بریتە لە خارک، بریتە لە بەندەر عەباس، بریتە لە گەرووی هورمز. ئامادەیە هەموو ئەمانە بکاتە قوربانی لە پێناو هێشتنەوەی ئێران. کام ئێرانە، چۆن ئێران ئەمێنێتەوە، ئەوش بابەتێکی ترە کە پێم وانییە گرفتێکی زۆر گەورەی تیا بێت. ئێستا ڕاهول غاندی یەکێک لە ڕابەرانی ئۆپزیسیۆنی هیندی باسی لەوە کردو کە هەم لە پەرلەمانەوە هەم سەرۆکی ئۆپزیسیۆنی دەوڵەتی هیندە ئەڵێ هەر شێوازێک زمانی تهدیدکردن و کۆتایی پێهێنانی بابەتەکە حەق نیە جیهان قبوڵی بکا و بەکارهێنانی هەر جۆرە چەکێکی مەترسیداریش ئەمە پێویستە ئاگاداری بین و بەکارنێت لە ژێر هەر مەرج و یعنی بەرەوە کارێک و هەر مبەررێک بێ ئەنی ئەمە تەفاسیلی ئەو ئێکسەیەتی کە کردوێتی و یعنی بەڕاستی ئەمنی هەموو جیهانە ترسێ لەو بابەتە. یانی ئەم کابرایە تەواو یانی هیچ خوێندنەوەیەکی لەسەر ناکرێ. کاک زانا خۆی دۆناڵد ترەمپ درێژکراوەی کەسایەتیەکی ئەمریکیە گەلی ئەمریکا دەنگی پێداوە گەلی ئەمریکا دوو جارەی کاتە سەرۆکی وڵات یعنی بیرمان نەچێ ئەوە خەڵکی تر نییە کە بە تەنیشتیەوە لە پڕێکا هاتبێت و گریمان یەکەم یەکەم کۆرسیشی بێت کە وەکو سەرۆکی ئەمریکا مامەڵاکات گەلی ئەمریکا دوو تەرمی تەواو دەنگیان بە دۆناڵد ترەمپ داوە بۆتە سەرۆکی وڵاتە. بەڵێ. کەواتە بە بەشێکی زۆر لە بڕیارەکانی ڕازین. یعنی من هەر لێرە ئەتوانم تا ڕادێکی زۆر ئەوە بڵێم گەلی ئەمریکا دژی ئێرانە. بەڵێ. گەلی ئەمریکا پێی وایە ئێران کێشەیەکی گەورەیە. پێی وایە ئەو مێژووی کە ئێران لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە تۆماری کردووە لە 20 ساڵ ڕابردووە مێژوویەکی شەڕانگێزییە. گەلی ئەمریکا پێی وایە کە ئێران پەرەی بە تیرۆر داوە. گەلی ئەمریکا پێی وایە کە ئێران support ی تیرۆری کردووە لە یەمەن، لە لوبنان، لە عێراق، لە سووریا، لە وڵاتانی ناوچەکە. و گەلی ئەمریکا پێی وایە کە بەڵێ ئێران گەورەترین مەترسییە لەسەر بەرژەوەندەکانی ئەمریکا. ئەم ئەم قسەیە ناتوانین ناتوانین بیشارینەوە. بەڵام ئەوەی کە ئێستا ئەم ئەم ناکۆکیانەی کە ئێستا لەناو گەلی گەلی ئەمریکا دروست بوون، ئەم دژوەستانە بەرامبەر بە بڕیارەکانی دۆناڵد ترەمپ وەستا دروست بوون دوو هۆکاری هەیە. هۆکاری یەکەم ئەوان پێیان وایە کە هەرگیز ئەمریکا لە مێژووی دوور نزیکە. نەیویستووە ببێتە هەڕەشە بۆ سەر سڕینەوەی هیچ میلەتێک. کە ئەمە دۆناڵد ترەمپ ئێستا ئەیکات. ئەوان پێیان وایە ئەمریکا ئەو قۆناغەی تێپەڕاندووە لە 45ەوە تا ئێستا ئەم قۆناغەی تێپەڕاندووە لە 70 ساڵ 80 ساڵ ڕابردوو ئەم قۆناغەی تێپەڕاندووە کە ببێتە هەڕەشە بۆ سەر سڕینەوەی وڵاتێک. بە پێچەوانەوە بانگەشەکان بۆ گۆڕینی ئەفغانستان بانگەشەی ئازادی بوون. بەڵێ بۆ عێراق هەروەها. بانگەشەکان بۆ ڕزگارکردنی عێراق لە ساڵ 2003 بانگەشەی ڕزگارکردنی عێراق بوون. وەنیە؟ بۆیەش خەڵکی تریش هات لەگەڵ یا هاوپەیمانی دروستە کردۆمانە. بەڵام دۆناڵد ترەمپ لەمەیا ئێستا بە ئاشکرا تەنیا خۆیەتی، بە ئاشکرا هەوڵی سڕینەوەی شارستانیەتی ئێرانی ئەدات. باسێکە و نایشارێتەوە. نایشارێتەوە. بە ئاشکرا ئەڵێ من کۆتایی بە ئێران ئەهێنم. کۆتایی بە هەر شتێک ئێنم کە بەرژەوەندی ئێرانی تیا بێت. ئەم قسانە جدین، بۆیە ئێستا ناڕەزایەتیەکان بەم ئاراستەیە دروست بوون، ئەگینا وەکو عەرزم کردی گەلی ئەمریکی دۆناڵد ترەمپیان هەڵبژاردووە، خۆیان دەنگیان پێداوە. وەنیە؟ بەڵێ. دوو تێرمی لەسەر یەک، دوو تێرمی بەدوایەکا با بڵێین بەینێکی هەبووە، دوای ئەوە دیسان هاتۆتەوە. ئەگەر قەرار دۆناڵد ترەمپ 2017 خراپ بوو بۆ هێناتانەوە؟ ئەگەر قەرارە باوەڕتان بە سیاسەتی دۆناڵد ترەمپ نییە لە 2017 و 2018 بۆ دیجا دیسان جارێکی تر ئەیهێنەوەی کەنەوە بە سەرۆک کۆماری دنیا کە کاریگەی ڕاستەوخۆ لەسەر دنیا بەجێهێشتووە. بۆیە لەم دوو ڕووەوە ئەتوانم بڵێم کە گەلی ئەمریکی کێشەیەکیان لەگەڵ ئەمە نییە کە ستراتیژێکی نیشتیمانی قوڵ هەیە لە پشتی هێرشی ئەمریکا بۆ سەر ئێران کە بە هەڕەشەی گەورەی بۆ بەرژەوەندەکانی ئەمریکا ئەزانێ. بەنا بەڵام میکانیزمەکەی دۆناڵد ترەمپ بۆ مامەڵەکە لەگەڵ ئەم شتەیە بەڕاستی جێگەی ئەوەیە کە ئەوان پرسیار لەسەر ئەوان پێیان وایە کە دۆناڵد ترەمپ نابێ بە تەنیا خۆی بڕیار بدات. پێوە پێیان وایە ئەوان لەم لە قوڵیەک تێگەن کە پێیان وایە دۆناڵد ترەمپ ئەمریکا بەرەو تاک هێشتنەوە ئەبات. دۆست بۆ خۆی نایڵێتەوە. یانی ئێستا یەکێک لە کۆنگرسمانەکانیان ئەم ئێوارەیە بە ڕوونی نووسی بووی نووسی بووی وەڵا هەر جۆکێنت بوو جۆکێنت کە بەڵێن بەرپرسی پێشووی ناوەندی دژە تیرۆری ئەمریکی بوو کە استقالەی کرد هەفتەی پێشوو. ئەڵێ مەترسی لەسەر ئەمریکا هەیە. مەترسی لەسەر ئەمریکا هەیە بۆچی؟ چونکە ئەو پێی وایە ئەمریکا متمانەی نامێنێ تر لە دوای ئەم شەڕەوە لە دوای ئەم جێنۆسایدەوە کە ئەو پێی وایە جێنۆسایدە ئیتر ئەمریکا متمانەی نامێنێ ئیتر ئەمریکا ناتوانێت ببێتە دۆستی هیچ کەس. کەس دۆستایەتی ئەمریکا ناکات. ئەم مەترسیانە لە ناو ئەمریکایە بەم شێوەیە لێگەدرێتەوە. ڕۆیتەرز دەڵێت تا ئێستا گۆڕینەوەی پەیام لە نێوان ئەمریکا و ئێران لە ڕێی وڵاتانی نێوەندگیرەوە بەردەوامە. ئەوەی ئێستاکە لەسەر شاشەی کوردسات نیوزیش ئەڕوا. یعنی ئەم بابەتە تۆزێک یعنی سەرسوڕهێنەرە ینی تۆ چەند سعاتێکت ما بە هێشتا تۆ ینی پەیامی چی ترەیە بەو خاڵە ڕازی نیم ئەو خاڵە تعدیل کە ئەبێ ئەمانە بێت چی بیانی. خۆی عەرزم کردی ینی ئەم سێ سعاتەش تەزعید هەر بەردەوامە. ڕەنگە بردومانیش هەندێک شت بەردەوامی شێ خۆ موشک هەر ئێران موشکی ناردووە. ئێران ڕایگەیاند گورزێکی تری موشکی ئاراستەی ئیسرائیل کردووە. شەڕ بەردەوامە ئێمە لە ناوەڕاستی شەڕاین ئێستا. بەڵێ. و تەسعیدیش بەردەوامە توندکردنەوەی دۆخەکەش بەردەوامە. ئەوەی کە ئەمێنێتەوە ئەوەیە کە بەڵێ ئاگربەست هەر بەردەوام گفتوگۆی لەسەر کرێت. ئایا ئاگربەستەکە کرێت ببێتە دی و چ جۆرە ئاگربەستێکە بێت؟ ئێرانەکان ینی کێشیان لەگەڵ ئاگربەستان نییە دووبارەی کەمەوە من ئێران ئامادەی ئاگربەستە کێشەی لەگەڵ کاتی ئاگربەستەکەیا هەیە. پێی وایە ئاگربەستێک ئەبێ درێژخایەن بێ، پێی وایە ئاگربەستێک بێ بێ زەمانەتی دووبارە نەبوونەوەی شەڕ بکات، پێی وایە ئاگربەستێک بێ کە ئەم ئەم قسە قسە قسەکانی تر زۆر نامەنتقین و زۆر هینن کە پێیان وایە وەڵا قەرەبوومان بکاتەوە و نازانم چیمان بۆ بکات، شتی وا نییە. ئەمە لێ ئاڵاندنە. هەموو یاریکردنە. توێکڵە توێکڵ بۆ ئەوە لا ئەبرێ. بەڵێ بەڵێ ئەسڵەکە ئەمەیە ئێران ئێستا پێویستی بە ئاگربەستە. بەڵێ. بەڵام ئەیەوێت زەمانەتێک وەرگرێ لە ڕووسیا، لە چین، لە پاکستان ئەم قسەی بە ڕوونی وتووە، زەمانەتێکم ئەوێ کە بمپارێزێ لە شەڕێکی درێژخایەن. ئەمانە ڕۆڵیان هەبێ؟ بمپارێزێ لە دووبارە نەبوونەوەی شەڕ. ئەتوانن کاریگەری لەسەر قەراری ترەمپ دروست کەن؟ ڤلادیمیر پوتین کاریگەری هەیە. هەیەتی. سەرۆکی چین کاریگەری هەیە. سەرۆکوەزیرانی پاکستان دۆستی ئەمریکا ئێستا. هەموویان جۆر جۆرەکان لە هەوڵی ئەمەدان کە ئەمە ڕابگەن و دوور نییە لەم ئەم ئەم چەند کاتژمێرە ئێمە پەیوەندی تەلەفۆنی نێوان ڤلادیمیر پۆتین و لەگەڵ دۆناڵد ترەمپ جارێکی تر ببینین و هەروەها سەرۆکی چین ڕەنگە ڕووشی دابێ. سەرۆکی چین مەبەستم ئەوەی بڵاوەکرێتەوە سەرۆکی چین بە هەمان شێوە لەگەڵ دۆناڵد ترەمپ قسەی هەبێت چونکە ئێستا چین بۆ ئەمریکا زۆر گرنگە. چین لەگەڵ ئەوەی کە ڕکابەرێکی زۆر گرنگی اقتصادیە بەڵام دۆستێکی ڕێز لێگیراوی ئەمریکەکانە بۆ مانایی کە قورسایی چین ئەوەندە زۆرە کە ئەمریکا ناچارە دۆستایەتی لەگەڵ بکە ناچارە ڕێزی لێ بگرێ بەڵام دیسانیش ئەڵێمەوە هەوڵەکانی چین ئێستا بۆ ئاراستەیان کە ئاگربەستەکە هەبێت. ئەوان زۆر پێداگری لەسەرەوە ناکەن کە ئاگربەستەکە درێژخایەنە یا چۆنە. چونکە دواجار بەدوای ڕێگەیەکی چارەسەرەوەن، وەکو چۆن پاکستان لە 45 ڕۆژ، عەممان ئاساییە بەلایەوە کەمتریش بێت. تورکیا پێی وایە کە ئاگربەست ئاگربەستە، با هەبێت. ئەگەر زۆر زۆر کورتیش بێت. بەڵام ئێران تا ئێستا نەچۆتە ژێر باری هیچ یەکێک لەم قسانەوە، پێی وایە کە ئاگربەست دەبێت تۆز درێژخایەن بێت، ئاگربەست دەبێت جۆر جۆرەکان زەمانەتی ئەوە بکات کە شەڕەکە دووبارە نەبێتەوە. باس لەوە کرێ کە ئێستا ئێستایەکی تر چێتە سەر شاشەی کوردسات نیوز لە ترسی هێرشی ئێران سەرجەم مۆڵە بازرگانیەکان لە وڵاتانی کەنداو دادەخرێن و هاتوچۆش لە پردە ستراتیژەکان ڕادەگیرێت. پێت وایە مەسەلە لە بەرامبەردا ئەگەر خوا نەخواستە ئەو بژاردەیە ڕوویدا کە دۆناڵد ترەمپ ئەڵێ لەسەر نەخشە ئەتان سڕینەوە ئێرانیش شەڕی کۆتاییەکە؟ بەڵێ ئێران ئەیکات. ئێران شەڕی مان و نەمانی خۆی ئەکات. بۆ سەر چی ئەبێت؟ بەرژەوەندەکانی ئەمریکا. بەرژەوەندەکانی ئەمریکا لە کەنداون. ئەو مۆڵ و بازاڕە گەورانەی کە لە کەنداوە هەن ئەبنە جێگەی مەترسی. کۆمپانیا گەورەکانی نەوت لە ناوچەکە هی قەتەر هی سعودیە هی ئیمارات هی کوەیت هی سعودیە هەمویان بنە جێگەی مەترسی و هەڕەشەی جدیان لەسەر بێت بە تەنیشتیەوە ئەگەری وەشاندنی گورزی زۆر گەورە بۆ ئیسرائیل بێت ئەو گورزە لە چی پێک دێت نازانین بەڵام ئێران شەڕی مانونەمانی خۆیە کام شەو ئەگەر ڕووبدا. بەڵێ ئەگەر ئەوە ڕوودات باسی ئەوە ئەکەم. عەرزم کردی تەسعیدەکە ئەوە بابەتێکی ترە. بەڵام ئەگەر دۆناڵد ترەمپ لە کاتژمێری هەشتی واشنتنا بڕیاری خۆی بدات بە ئاڕاستەی سڕینەوەی ئێران ئەوەی کە ناوی ناوە ئێرانیش دەستی دەستی خۆی وەشێنێ دواجار دەستی خۆی وەشێنێ بەڵام شێوازی دەستوەشاندنەکەی بۆستاوتە سەر ئەوەی ئایا بەڕاستی تواناکی چەندە چونکە ئەو کاتەی تر لە بەرگری دەرەچێت توانای بەرگری کۆتایی پێدێت خۆپارێزیە خۆپارێزیش بەچی ئەکرێت بەوەی کە هەوڵی هێشتنەوەی خۆی بدات هەوڵی هێشتنەوەی خۆی لە یەک حاڵتا ئەدرێت جگە لە ئاگربەست ئەویش ئەوەیە کە ببێتە هەڕەشەیەکی تەواو تەواو جدی وەکو چۆن ئێستا دۆناڵد ترەمپ هەڕەشەی جدیە ئێرانیش بێتە هەڕەشەی جدی بەڵام ئایا ئەو کارتەی بەدەستەوە ماوە یان نا ئێمە دڵنیا نین هێشتا. گورزێکی مووشەکیە هیچێک لە وڵاتانی کەنداو لە ئێستادا بە لە پێناو بەرژەوەندیەکانی خۆیان لە پێناو سەلامەتی خۆیان پاراستنی خۆیان لە ناو بابەتی دانوستانەکە هەن یان دانوستان نا ینی فشارکردن بۆ ئاگربەستەکە تەنیا ئەو سەڵتەنەی عەممانە. عەمان. بەڵێ. باوەڕپێکراوی قەتەریش هەیە قەتەریش تا ڕادەیەک. قەتەر وێڕای ئەو هەمووی قەتەریش هەر هەیە. تقریبا هێرشە مووشەکیەکانیشی لەسەر کەم بۆتەوە. قەتەر تۆزە قوڵتر سەیری شتەکان ئەکا کاک زانا. قەتەر پێی وایە کە ئەم شەڕە ڕۆژهەڵاتی ناوەڕاست بەرەو نائارامیکی زۆر گەورە ئەبات. وەزیری دەرەوەی قەتەر چەند جارێک ئەمەی دووبارە کردوێتەوە. عەرزم کردی خەڵکێکی زۆر دژی ئێرانە. کێشە لەمایە نییە. وڵاتانی خەلیج پێنا بەرژەوەندی خۆت. وڵاتانی خەلیج، وڵاتانی دەوروبەر وەکو چۆن ئێستا لە هەرێمی کوردستانیش خەڵکێکی زۆر دژی ئێرانە. کێشەمان لەم ڕۆوە نییە. بەڵام کێشەکە ئەوەیە کە دوای ئێران چی ڕووەدات. سەری بەرمیلەکە کە تۆ چی ڕووەدات. وەنیە؟ ئەم دۆخە دۆخێکی متبووە. تۆ ئێرانێ بتەقێنەرەوە بزانە چی ڕووەدات لە ئێرانە. کێ خاوەندایەتی ئێران وەرەگرێتەوە؟ ئەو پارچانەی ئێران چۆن مامەڵە لەگەڵ دەوروبەری خۆیان ئەکەن؟ لەو لاوە ئەفغانستانە، لەم لاوە پاکستانە، لەو لاترەوە ئازەربایجانە، تورکیایە، عراقە. وەنیە؟ هەموو ئەم هەڕەشە گەورەیە بۆیە خەڵک بە وردی سەیریەکات. لە پێش هەموومانەوە دەوحە هەستی بەم مەترسیە گەورانە کردووە. لە کاتێکا کە هەڕەشەی لەسەر بووە، کە هێرشی لەسەر بووە، کە درۆن باران کراوە، کە لە شەڕی دوانزە ڕۆژەیە ئەخیر چرکەی شەڕەکە بە هێرش بۆ سەر ئەو کۆتایی هات. ئەگە بیرت بێ لە بەڵێ، لە نەبوو؟ هێرشی کردە سەر بەس ئەو فەترەیە کەمێک هێرشەکانی لەسەر کەم بۆتەوە. ئەخر هێرشەکان بە گشتی لەسەر کەنداو کەم بوونەتەوە. هێرشەکان بە گشتی سەر کەنداو کەم بوونەتەوە هۆکارەکەشی کۆمەڵە شتە. یەکەم متمانەی چینە. چین ئێستا تا ڕادەیەک لە متمانەکانایە. دووەم پاکستانە. پاکستان وەکو چەترێک بۆ وڵاتانی ئیسلامی سەیرەکرێ ئێستا. یعنی هەوڵەکانی پاکستان لەگەڵ ئێران تورکیا وەرگیرایەوە پێشتر تورکیا و ڕۆ هێشتا ڕکابەر یەکترن بەڵام بە شێوازە گشتیەکەی پاکستان ئێستا مەقبولترە لای ئەم وڵاتان لە تورکیا جگە لە قەتەر کە پەیوەندێکی قوڵتری لەگەڵ تورکیا هەیە ئیمارات و کوەیت و بەحرین و وڵاتانی تر لەگەڵ پاکستانە پەیوەندیان باشترە تا سعودیش لەگەڵ پاکستانە پەیوەندیان باشترە تا لەگەڵ تورکیا بۆیە لە هەموو حاڵتەکانە هەوڵەکان زۆرن بەوە ڕاستە هەوڵی تورکیاشی تایە هەوڵی چین هەوڵی تورکیا هەوڵی پاکستان و هەوڵی عەممان بە ئاڕاستەی ئەوەی کە ئێران هێرشەکانی بۆ سەر وڵاتانی کەنداو کەم کاتەوە و تا ڕادێکیش تریش کەمی کردەوە ینی بۆ نمونە پاکستان کۆمەڵگەیەکی زۆر فراوانی شیعی هەیە بەڵێ و بەحرینیش یەکێک لە وڵاتانی کە شیعەیە بۆ نمونە بەڵامیش بێبەش نەبوو لەو گەلەکە شیعە بەڵێ بەڵام بۆ وەستاندنی هێرشەکان مەبەستمە. پاکستان هەوڵی خۆیدا لەو ڕووەوە. دکتۆر عراقچی مەسەلەن عراق عراق ئەترسێ ئایا عراق لەو بابەتە مەسەلەن کەمتر موشەکی بەرکەوتووە مەسەلەن لایەن ئەوەی هەبێ هەرێمی کوردستان بووە زیاتر بەڵام لەلایەن حەشدی شەعبیە و مەسەلەن لایەن ئیسرائیل و ئەمریکا و حەشدی شەعبی بۆردومان کراوە عراقیەکان ئەبێ لە چی بترسن مەسەلەن؟ عراقیەکان ئەگەر قەرار بێت دۆناڵد ترەمپ بە دەستەواژەی دیموکراتەکانی ئەمریکا شێت بوو بێ عراقیەکان دووجار شێت بوون هەر بەڕاستی بەڵێ یعنی ناکرێت لەم دۆخە خراپەیە ئەوان هەڕەشە بن بۆ سەر گەلی خۆیان ئەوان بێن لە هەولێر و سلێمانی خەڵک بکوژن لە شیرین خەوا لە هەولێرە خانەوادەکان بێناز بکەن منداڵەکان بێناز بکەن ئەمە شێتیە حەشدی شەعبی گرتوێتێ بەر ئەم جۆرە مامەڵەکردنیان عراق بەرەو ئاگرە بات ئێمە لەمە تێگەین ینی تونندکردنی ئەم دۆخە لە کوێوەیە بەڵام دواجار عراق ئەبێ خۆی بێت خۆبوونی بە چی ئەکرێت؟ بەوەی کە واز لەم لەم هەڕەشە ناوخۆیانە بێنێ. لە جیاتی ئەوە بەدوای ستراتیژێکی قوڵترا بڕوا با عێراق ببێتە جێگرەوەی ئێران بۆ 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 داهاتووی ڕۆژهەڵاتی ناوەڕاست کاک کاک زانا کێ دەستی عێراقیانی گرتووە لەمەیە؟ کێ دەستی عێراقی گرتووە کە ڕۆژگارێک بریتی بوو لە نێوەندگیرێکی جدی لە بینی واشنتن و تارانە؟ ئێستا خۆی پریشکی ئاگری شەڕ بە دەوروبەری خۆیان هەڵدات و یاری بە ئاگرەکات. هەوڵەکانی عێراق بۆ هەر جۆرە فراوانکردنێکی شەڕ و بوونە بەرەیەک لە شەڕەکە بە ئاڕاستەی پشتیوانی لە ئێران هەوڵی مەترسیدارن و عێراق بەرەو دۆخێکی زۆر زۆر خراپترە بن کە هیچی کەمتر نییە لە دۆخی ئێران. بەڵێ هەواڵێکی بەپەلە هەیە سەرۆکوەزیرانی پاکستان کەمێک پێش ئێستا چەند قسەیەک لەوە بڵاو کرایەوە لە مێدیا جیهانیەکان بەڵێ باس لەوەکە کە داوای لە دۆناڵد ترەمپ کردووە کە دوو هەفتەی تر مۆڵەت بداتە کۆماری ئیسلامی ئێران و بۆ ئەوەی بتواندرێت لێکتێگەیشتنی باشتر دروست ببێت لە لەو نێوەندەدا و داواشی لە ئێران کردووە بۆ ماوەی ئەو دوو هەفتەیە گەروی هورمز بە تەواوەتی بکاتەوە بۆی نیەتپاکیەک پیشان بدات لە بەرامبەر ئەو بابەتەدا و سەرۆکوەزیرانی پاکستان نەیشاردۆتەوە کە بۆ ئاگربەست هەوڵەکان بە شێوەیەکی زۆر بەرچاو پێشکەوتون. هەموو ئەوەی کە چاویان لەسەر پێنج کاژمێری داهاتویان کەمتر لە پێنج کاژمێری داهاتوە سەرۆکوەزیرانی پاکستان کەمێک پێش ئێستا ڕایگەیاند کە داوای لە دۆناڵد ترەمپ کردووە دوو هەفتە مۆڵەت بدات بۆ ئاگربەست و داوای لە ئێرانیەکانیش کردووە کە گەروی هورمز بە تەواوەتی بکرێنەوە و نەیشاردۆتەوە کە هەوڵەکانی ئاگربەست بە شێوەیەکی بەرچاو پێشوەچوونیان بە خۆیانەوە بینیوە. بە هیوای ئەوەین کە بە هیوای ئەوەین کە ئەمە بگاتە دەرەنجامێکی باش و و ئەو چەند کاتژمێرەی هەیە خەڵک دەستی لەسەر دڵی نەبێت دڵەکوتێ نەکات بڵێ مەترسی هەیە یان بۆمبی ئەتۆمی ئەمانە ڕەنگە لە بژاردەکانە نین بە هیچ شێوەیەک تەنها ئەوەی هەیە هەر ئەو گورزانەیە کە ئەبینین یان گۆڕینی بە جۆرێکی تری تاکتیکی جەنگەکەیە تەنها ئەوەیە خۆپارێزیەک هەبێ ئەو قسانەی سەرۆک وەزیرانی پاکستان هەڵسەنگاندنی بەڕێز دکتۆر موئمین چیە بۆی؟ هەر تۆزە پێش سا عەرزم کردی وتم لە هەوڵدان لە هەوڵدان ئەم پەیوەندیە تەلەفۆنیەی سەرۆک وەزیرانی پاکستان سەرۆکی چین و سەڵتەنەی عەممان هەمویان لەو چوارچێوەیان کە بە دوای ئاگربەستەوەن و لە هەڕەشەی جدی تێگەشتونەوان و پێیان وایە کە ئەبێت ئاوێک بەم ئاگریا بکرێ بەڵێ و هاندانی ئێران بۆ ڕازیبوون بە ئاگربەست بۆ کردنەوەی گەروی هورمز ئێران دەستی بردووە بۆ قڕقڕاگەی ئابووری دنیا سەتا بیستی ئابووری دنیا لەوێ هاتچۆکە دۆناڵد ترەمپیش لەم جدیەتە تێگەشت. سەرەتا یانی لە شەڕی دوانزە ڕۆژەوە کە ئێران هەمیشە وەکو کارتێک سەیری گەروی هورمزیە کرد زۆر جار باسی ئەوە کرا کە گەروی هورمز ئەو کاریگەری نابێت گەروی هورمز زۆر ئەوە نییە بەڵام دەرکەوت کە لە 37 ڕۆژی ڕابردووە لە 38 ڕۆژی ڕابردووە کە گەروەکە بە تەواوەتی داخرا بوو بە هەڕەشەکی جدی بۆ سەر ئابووری جیهانی. و ئەم پەیامە گەشتە دۆناڵد ترەمپ. دۆناڵد ترەمپ چەند جارێک ڕەتی کردەوە. گەروی هورمز گرنگ نییە بۆ بۆ ئێمە، نەوتمان هەیە خۆمان، ئەوە ناکەین، ئەوە ناکەین، ئەوە ناکەین، بەڵام دواجار ئەوە ئەو نەبوو بڕیاریدا لەسەر ئەوەی کە کاریگەری گەروی هورمز چەندە. ئەوە شەقامەکە بوو. ئەوە بازاڕ بوو. بازاڕی نەوت، بازاڕی سووتەمەنی، بازاڕی پیتاک، بازاڕی پێداویستی ئەوروپا. هەموویان گەشتنە ڕاستیەک بەڵێ ئاگر گەروی هورمز ئێستا لە دۆخێکی زۆر مەترسیدارایە و داخستنەکەشی کاریگەری ڕاستەوخۆی لەسەر. ژیانی تاک بە تاکی کۆمەڵگە جیهانەکان هەیە. ئەم پەیامە گەشت. یانی ئێران هەموو هەوڵەکەی بۆ ئەمە بوو. گۆست گواستنەوەی قۆناغی شەڕەکە لە شەڕێکی سەربازی و ئەوەوە بۆ بەرگرییەکی ئەوە، بەڵام بە تەنیشتیشەوە هێرشێکی ئیقتسادی. و تا ڕادێکی زۆرم هێرشە اقتصادیەکانی سەرکەوتوو بوو بەوەی کە نرخی نەوت زۆر بەرز بوویەوە بەوەی کە کاریگەری سەر بازاڕە جیهانەکان بەجێهێشت. ئەمە بۆ ئەمریکا جیاوازە کاک کاکزانە لە ناو ئەمریکایە دۆناڵد ترەمپ لەمە سوودمەندە دەوروبەرەکەشی سوودمەندن لە بەرزبوونی نرخی نەوت. مامەڵەی زۆر باش ئەکەن پێوەی. ئەڵێ باشم کرد کۆمەڵێ نەوتم کڕی. بەڵێ لەو ڕۆوە هیچ کێشەیەکیان نییە، بەڵام ئەوە گەلی ئەمریکایە. ئەوە گەلی ئەوروپایە، ئەوە ڕۆژئاوایە کە دەرکی بە ڕاستیەکە کردووە کە داخستنی گەرووی هورمز کاریگەری لەسەر ژیانی تاک بە تاکی ئەوان بەجێهێشتووە. ئەگەرچی خەڵک دەستی سر دڵیەتی لە ترسی ئەوەی کە ئایا چ ڕووئەدات دکتۆر مۆمین، بەڵام ئاگربەست تا چەند دۆخی ئێمە، دۆخی هەرێمی کوردستان، عێراق تا ڕادەیەکی باش ئارام ئەکاتەوە؟ ئاگربەست بۆ ئێمە بە دڵنیاییەوە سوودی باشی ئەبێت، بەو مانای کە ترسە گەورەکەمان لە دابەشبوونی ئێران، لە پارچە پارچەبوونی ئێران، لە وێرانکاری ئێران، لە فراوانبوونی جەنگەکە، چونکە کاک زانا ئەم جەنگە کۆمەڵ لێکەوتەی جیاوازی ئەبێت. لە حاڵەتی هێرشەکانی دۆناڵد ترەمپە ئەگەری ئاوارەبوونی ملیۆنان کەس هەیە. ڕوو لە کوێ ئەکەن؟ ڕوو لە تورکیا ئەکەن، ڕوو لە کوردستان و عێراق ئەکەن، ڕوو لە ئەفغانستان و پاکستان ئەکەن، بەرەو وڵاتانی ئەوروپاش ئەگەر بتوان ڕێگەی خۆیان بدۆزنەوە. ئاوارەبوونی ملیۆنان کەس لەم دۆخەیا زۆر زۆر قورسە و قەیرانی گەورە دروست دەکات. یعنی هەر تۆ سەرنج بدە، چاو داخە، سبەینێ چاو بکەرەوە 500 هەزار ئێرانی لە سلێمانیا بن، 500 هەزار ئێرانی لە هەولێرا بن، 500 هەزار ئێرانی لە هەڵەبجە و لە دهۆکا بن. وەنیە؟ ئەم واقعە دێتە کۆڕەوێک ڕەنگە لە ئەگەر ئەو گورزەش جێبەجێ بێ لە سبەینەوە دەست پێ ئاها ئەمە ئەمە یەک لە ڕەنگەوە ڕوو بدا. بەڵێ دوو داخستنی دەروازە بازرگانەکان لە حاڵتی شەڕە تۆ شەڕ شەڕ ئەگاتە ئاستێکی زۆر توند دەروازە بازرگانەکان بەشێکی زۆر دەروازە بازرگانەکانی ئێمە لەگەڵ ئێرانن مەبەستم هەرێمی کوردستانە عراق تورکیا ئازربایجان، پاکستان و ئەفغانستان، ئەو وڵاتانی دەوروبەری، سووریا، هەموویان لەگەڵ ئێرانە مامەڵەیان هەیە. داخستنی دەروازە بازرگانیەکان کاریگەری ڕاستەوخۆی لەسەر بازاڕی ئەم ناوچانە ئەبێت. خاڵی سێم دروستبوونی نائەمنی. نائەمنی چییە؟ لەناو ئێرانە هەر گروپێک هەڵسێتەوە بۆ خۆی بێتە شتێک. وەکو چۆن عراقی 2003 تەنیا هەڕەشە نەبوو بۆ سەر خۆی. بەڵێ. بوو بە هەڕەشە بۆ سەر سعودیە، بوو بە هەڕەشە بۆ سەر ئوردن، بوو بە هەڕەشە بۆ سەر سووریا، بوو بە هەڕەشە بۆ سەر تورکیا بۆ ناوچەکە هەموو ئێران ئەوە ئێران بەخۆی زۆر حەلی خۆی کرد وانە هەموو ئەمە ئەم ئەم دۆخە جارێکی تر دووبارە بێتەوە کاکە خۆ عراق شەڕی تیا ڕوویدا لە 2003 هەتا ئێستا سووریا ئیسراحەتی نەکردووە وانە بەڵێ ئاگرەکە لێەوە پەرش و بڵاو بوویەوە لە شانە نووسەکانی قاعدە و لە خەڵکی تریشەوە کە دروست بوون و دواتر تا نتیجەی گەشتە سەر داعش و ئەو ئەو دۆخی کە لە هینەکە هاتارەوە. بۆیە ئەم لێکەوتانەی شەڕ، ئەم لێکەوتانەی وێرانکاری لە بەردەم ناوچەکەیان و ناوچەکە ئەم ئەم شتانەی ڕووبەڕووە بێتەوە. بۆیەش بوونی ئاگربەست عەرزم کردی یانی ڕوونەدانی ئەم لێکەوتانە. کەواتە لە کۆی گشتیە کورد، هەرێمی کوردستان، عێراق، وڵاتانی دەوروبەری ناوچەکەش سوودمەند دەبن لە ئاگربەست. بەڵام مەرجیش نییە کە ئەم ئاگربەستە وەکو عەرزم کردی ئاگربەستێکی تون و تۆڵ بێت. بە پێچەوانەوە ئاگربەستێکی فشۆڵە و تا ڕادێکی زۆر کاریگەری ئەبێت لەسەر وردە هێرشەکان هەر بەردەوامە بن. بەڵام لانی کەم ئێمە لەو مەترسیانە دەرباز بین لەو deadline انەی کە دۆناڵد ترەمپ پاکسازی بەردەوامە بێ. ئەوەی کە پێی ئەوترێت تۆڵەسەندنەوە بەردەوامە بێت. زۆر لایەنتریش هەن، گروپی بچووک هەن کە شتێکی قوڵتر لە دڵیانە هەیە، هەڵی ڕێژن، کاتی ئەوەش هاتووە. ینی بۆ نمونە گروپ هەیە لە عراقا چەند ساڵ لە کوردستان بێتاقەتە، ئەو هەڕەشانەی خۆی هەڵە ڕێژێ، لە تورکیا بێتاقەتە، لەولا بێتاقەتە، ئەم شتانەش دروستە بن. ئەمانش ڕوەدەن. کوێت چی مەسەلەن بەڕێز دکتۆر مۆمین کەمێک پێش ئێستا مەسەلەن ئاژانسەکانی ئێران بڵاویان کردوێتەوە کە ژمارێکی زۆر لە هاوڵاتیان چوونەتە بەردەم قونسوڵخانەی کوێت لە بەسڕە. ئەوەی ئێستای لەسەر شاشەی کوردسات نیوزێڵێ هێزە ئەمنیەکان بڵاویان بە خۆپیشاندەران کردووە لە بەردەم قونسوڵخانەی کوێتەوە. ئەڵێن کوێت بۆ بە سەرچاوەیەکی گرنگ بۆ ئەمریکا و بۆ مەترسی دروستکردن کوەیت یەکێکە لە وڵاتانەی کە زۆرترین کاریگەری لەسەر شەڕەکە لەسەر ئەوە بێت. یعنی لەلایەکەوە ئەگەر شەڕەکە بگاتە ئاستێک داگیرکردنی کوەیت ئەبێتە ئەولەویەت بۆ هێزە شیعەکان. بۆ هێزەکانی حەشدی شەعبی لە ئامادەکاریشان بۆ ئەمە. یانی ڕێک بەڕاستی ئەو قسەیە ڕاستە گەر بێت و بەو شێوە بەردەوام بێ ناوچەکە بێ بێ بە پارچەیەک لە ئاگر. بە دڵنیاییەوە عەرزم کردی قەتەر. زۆر زووتر پێش ئەمە هەستی بەمە کرد کە ئەو نائارامی ڕوو لە ڕۆژهەڵاتی ناوەڕاستەکە نائارامیێکی بێوێنەیە لە ڕابردووە بوون بوونی نەبووە ئەزمونمان نەکردووە و کاریگەری ڕاستەوخۆشی لەسەر تاک بە تاکی ژیانی کۆمەڵگەی ڕۆژهەڵاتی ناوەڕاست دەبێت. بەڵێ. بەڵێ حەشدی شەعبی بێتە هەڕەشەی جدی بۆ سەر کوەیت، سووریا ڕەنگە بێتە هەڕەشەی جدی بۆ سەر پارچەیەکی عێراق. هەموو ئەم شتانە لە بەردەممانان کە عێراق بچووکە بێتەوە توانای بەرگریکردن لە خۆی نامێنێ. ئەو کاتە ئەمێنێتەوە سەرەوەی کە ئایا بەڕاستی ئێمە چیمان پێکرێت بۆ پارێزگای لە هەرێمی کوردستان کە من دووبارە یەکەمەوە هەڵوێستی هەرێمی کوردستان ئێستا هەڵوێستێکی زۆر زۆر باشە تا ئێستا هەڵوێستێکی هاوسەنگە درێژەدان بەم هەڵوێستە هاوسەنگیە زامنی پارێزگاریە لە هەرێمی کوردستان. هەر ئێستا سەرچاوەکانی خەبەرگوزاری فارسە ئەڵێ هین قەتەڕم لە چاو برد ئەڵێ ئێستا لە قەتەڕ لە شارەکەی نەنووسیوە لە چەند جوان لە چەندین تەقینەوە بووە و باز لەوە کرێت چەند سەرچاوی کەناڵ عربیەکانیش باسییان لەوە کردووە مووشەک و درۆنەکان تا ئێستا گەیشتوونەتە ئاسمانی ئیمارات و لە چەند شوێنێک عەرزم کردی وتم ئەم سێ سەعاتە ئێران هەموو تەسعیدێکی خۆی ئەکات بۆ بەسەر بەرژەوەندەکانی ئەمریکا. بەرژەوەندەکانی ئەمریکا لە کوێن؟ خۆ ئێران دەستی ناگاتە واشنتن، لەم دەوروبەرن. ئەم سێ سەعاتە سێ سەعاتێکی زۆر توند دەبێت. ئێران ئەمە ئەمە سروشتێتی. لە شەڕی هەشت ساڵەی عێراق و ئێرانە هەشت ساڵ کۆمەڵگەی نێودەوڵەتی دژی ئێران شەڕی کرد. ئێران لە ساڵی شەشەما بیر لە ئاگربەست کردەوە. ئێران بۆ خۆ تەسلیمکردن زۆر زۆر خۆگرە چیڕە زۆر جیڕە و چێتە سەر ئەو سیاستەی کە پێی وایە تەسلیم بوون بە یەک خاڵ نیشان تەسلیم بوونە بە خاڵی چوارەمیش. خەڵکی زۆریشیان هێناوەتە سەر شەقامەکان وەکو بۆ پارێزگاری لە شوێنەکانی ئەمنی. بەڵێ دکتۆر شتێکی مرۆییان دروست کردووە لەسەر. لە حاڵەتێکی وەهادا هەرێمی کوردستان یان وەکو جەنابت چەند جار باست لەوە کرد کە هەرێمی کوردستان تا ئێستا زۆر زۆر بێلایەنانە خۆی گرتووە خۆی هێناوە وێڕای ژمارەی قوربانیشمان زۆر زۆرە هەرێمی کوردستان هەنگاوەکانی داهاتوو ئەو چەند کاژمێرەت بێت چی بکەن؟ درێژەدان بەم بەم هاوسەنگی بەم هاوسەنگیە زۆر زۆر گرنگە میدیا بێ زۆر هاوکار بێت میدیای هەرێمی کوردستان توانێت زۆر زۆر هاوکار بێت لەم ڕووە چونکە ئەو میدیایە پەیامە دەنێرێتە دەرەوە ئەوە ڕۆشنبیرەکانی کوردستانن کە ئەتوانن وەرەگیرێ ئەنساتە کرد حتمما حتمما بەدڵنیاییەوە ڕستێکی زۆر باش لەسەر میدیا چ لەلایەن وڵاتانی با بڵێن دەستگاکانی نزیک لە ئیسرائیل و ئەمریکاوە چ لە دەستگاکانی نزیک لە ئێرانەوە لەسەر دۆستەکانیان خۆیان بەرژەوەندەکانیان بەڵێ ڕستێکی زۆر باشی میدیا ئەکرێت هەرێمی کوردستان کاک زانا هەمیشە هەر فڕۆکێک فڕۆکێک هاتبێتە سەر ئاسمانی هەرێمی کوردستان هەرێمی کوردستانی بۆردومان کردووە تەنیا یەکەم جارە ئەم ئەم حاڵتە ڕووەدات فڕۆکە دێتە هەرێمی کوردستان و هەرێمی کوردستان ڕەتەکە لە شوێنی درەبێتە هەڕەشە ئەمە ئەمە دیبلۆماسیەت ئەمەی کردووە ئێمە جگە لە کەناڵ دیبلۆماسی شتێکی ترمان نەبووە کاتێک کە نەبوونەتە سەری ڕم بۆ سەر هیچ شەڕێک بە تایبەت لەم شەڕەی ئەم جارەیە لە شەڕی دوانزە ڕۆژە ئەم جارەشە کە نەبوونەتە سەری ڕمەکە نیشانەی ئەوەی کە دیبلۆماسیەتێکی سەرکەوتوو هەبووە دیبلۆماسیەتی سەرکەوتووە وای کردووە عەرزم کردی فڕۆکە بەسەر هەرێمی کوردستانا ئەڕوات هیچی لێ بەر نابێتەوە ئەڕواتە ئەو دیو هەرێمی کوردستان ئەیخاتە خوارەوە لە مێژوو ئەمەمان نییە هەر کاتێک فڕۆکە هاتبێت سەر هەرێمی کوردستان ئیلا بۆ دانی تاڵمان هەیە لەو بۆرە وانە بەڵێ قوربانیمان هەیە جینۆسایدمان هەیە کیمیابارانی هەڵەبجەمان هەیە ئەنفالمان هەیە و کورد بە تەواوەتی هەمیشە قوربانی بووە ئێستا کە لە خوا بە زیاد بێت ئەم جارە ئەم ئەم شەڕانە کە دەوروبەرمان ڕوو ئەدەن و تا ئێستا کەمترین قوربانیمان هەبووە نیشانەی سەرکەوتنی کەناڵ دیبلۆماسی کوردستانە بۆیە گرنگیدان بە کەناڵ دیبلۆماسیەکە ڕەنگدانەوەی کەناڵ دیبلۆماسیەکە لە میدیای کوردیا لە ڕای ڕۆشنبیرانی کوردستانە لە هەنگاوی ڕۆشنبیری کوردستانە لە ناردنی پەیامی کوردستان بۆ دەرەوە هەمووی کاریگەری زۆر باشی بێت. پێت وایە بەڕێز دکتۆر مەسەلەن ئێران تا ڕادەیەک لە کاژمێری ئەخیرا لەسەر ئەو داوای سەرۆک وەزیرانی پاکستان یان پاکستان دەرگایەک بکاتەوە مەسەلەن گەروی هورمز تا ڕادێک دەستی لە شلکە؟ عەرزم کە پێشتر کێشەی نەبوو لە دوو ساعتی کۆتایی دوو ساعتی کۆتایی زۆر شتێک لایە بێتەوە. بەهێزترین حاڵەت ئەوەیە کە ئێران ڕازی بێت بەهێزترین حاڵەتی ئێران ڕازی بێت بە ئاگربەست ینی خۆی ئەوەی ناوێت خۆی ئەوەی ناوێت ترسی هەیە لە دۆخەکە متمانەی بە ئاگربەست نییە کاک زانا یعنی من لە یەکەم ڕۆژی شەڕەکە و لێرە وتم هەتا ئێستا ئێران متمانەی بە ئاگربەست نییە ئێران ئەڵێ من لە ناوەڕاستی دانوستانە هێرشم کرایە سەر بەڵێ بەردەوام ئەو بەرپرسانە و قسەیە کرد. هەر بۆم جار ڕاست بوو خۆ. هەر ڕاست بوو. لەو جارەکەی تریش. ئێوارەکەی کۆبوونەوە هەبوو لە سەڵتەنەی عەممان. بەیانەکەی هەفتەی پێش ئەوە کرد لە جنێف، کەس چاوەڕێی شەڕی ناکرد و 28 مانگ یەکەم فڕۆکە چوویە ئێران و هێرشی خۆی کرد و ماڵی بەیتی ڕابەری بۆردومان کرد و ئێرانی بە سەرۆک خست. ئەو واقعەمان بینی. ئێرانەکان ئەمەیان لەبەر چاو، بۆی متمانیان بە ئاگربەست نییە، متمانیان بە دانوستان نییە، بەڵام دواجاریش هیچ شتێکی تریان نییە بیکەن بێجگە لە ئاگربەست. عەرزم کردی یان ئاگربەست یان تەسعیدی ئەو پەڕ کە ئێران دواجار هەر زەرەرمەندە تیایە. گریمان ئێران بوو بە هەڕەشەیەکی جدی بۆ سەر ئیسرائیل، ئەوەی کە بەڕێزت باست کرد. بەڵێ. یعنی لە هەموو حاڵتەکانە با وای دابنین ئێران توانی گورزی کۆتایی خۆی بۆشێنێ، هەرچی ئەوەشێ نازانین، بەڵام گریمان گورزی کۆتایی خۆی وەشاند و ئیسرائیلی وێران کرد. ئێران کۆتایی دێت. ئەو کاتە بە پێچەوانەوە دژمنەکانی زۆر زۆر زیاترە بن، چونکە ئیسرائیل تەنیا نقطەیەکی جوگرافی نییە لە شوێنێکا وەستا بێ. ئیسرائیل بەرژەوەندیە، بەرژەوەندی ئەوروپای تایە، بەرژەوەندی ڕۆژاوای تایە، بەرژەوەندی وڵاتانی کەنداوی تایە، خەڵکی تریشی تایە. بۆیە ئێران قاچگیر بوون لەو شەڕە زۆر قورسە. ئێران نابێ قاچی لە شەڕەکە گیر بێت، خۆی زانێ ئەمە. یعنی نابێ بڕاتە شوێنێک دەتوانێت بگەڕێتەوە. ئێران ئێستا ئێستا مەجالی گەڕانەوە هەیە. بەڵێ، ئێستا بۆ هەردوو لا مەجالی گەڕانەوە هەیە. سیناتۆرەکان، کۆنگرێسمانەکانی ئەمریکا ئەم قسەیان بەڕوونی کردووە. هێشتا کات ماوە بۆی کە دۆناڵد ترەمپ پەشیمان بکێتەوە لەم هێرشە گەورەی کە باسێکە وێرانکاریە. بۆ ئێرانیش ئەم قسەیە دروستە. ئێرانیش هێشتا کاتی بەرسەوە ماوە بۆی کە خۆی بپارێزێت لە تیاچوون و لە ناوچوون. بەڵام مەنتقی بیرکردنەوە لە ئاگربەست وەکو عەرزم کردی ئەمەیە، توندبوون توندبوون تا ڕازیبوون بە کەمترین زەرەر. بەڵام ئیتر هێرشەکە ئێرانەکانیش باس لێ تێگەشتون، هێرشەکە زۆر زۆر جدیە. هەڕەشەکە هەڕەشەکە هی ئەی ترەمپ، هەڕەشەکەی دۆناڵد ترەمپ زۆر جدیە. تاکەر کارلسۆن ڕۆژنامەنووسێکی ئەمریکیە بەناوبانگە، ئەڵێ میدیاکانی ئەمریکا دەستیان کردو بە بانگەشەیەک بۆی فشار بکرد سەر سەرکردە سەربازیەکان و کەسە نزیکەکانی ترەمپ بۆی دەست لە کار بکێشنەوە یان کۆدەکانی چەک چەکە ئەتۆمی جانتا ئەتۆمیەکەی لێ بسێندرێتەوە و فەرمانەکانی ترەمپ ڕەت بکرە ڕەت بکەنەوە. هەندێک لە میدیا ئەمریکی ئەویان بڵاو کردوەوە، بەڵام ئەم قسەی بەس بەکارهێنانی جانتا ئەتۆمیەکە و کۆدەکانی و نازان پەنجەمنان و ئەوانە ئەڵێمە لە چوارچێوەی تەسعیدەکەدایە، بەرزبوونەوەکەدا. ئەلێکساندریا ئۆکاسیۆ کۆرتێز، ئەمە ئەندامی کۆنگرێسی ئەمریکییە. ئەڵێ بۆ ئەوە نییە، ئەڵێ ئەمە ئەمەی کە دۆناڵد ترەمپ بیکا هەڕەشەی جینۆسایدە. ئەم کۆنگرێسمانە ئەڵێ سەرۆک شایستەی ئەوەیە کە لە پۆستەکەی دوور بخرێتەوە. توانای عەقڵی و دەروونی سەرۆککۆمار لە داڕماندایە. ئێمە ناتوان جارێکی تر متمانە بە سەرۆک بکەین. بۆ هەر تاکێک کە لە بازنەی سەرۆکایەتی کۆماری ئەمریکایە، ئێوە واجبی سەر شانتانە کە ڕەزامەندی لەسەر فەرمان نایاسایەکانی سەرۆک نەدەن و ئەو ئینانەی بۆ جێبەجێ نەکەن. ئەمە ئەو قسان کە ئێستا ئەو برادرانە ئەیکەن. جەم مەگۆفۆن ئەو کۆنگرێسمانە بوو کە وتی تۆزە پێش ساوتی سەرۆک کۆمار شێتە. کۆنگرێسمانە ئەویش هەمان ڕای هەبوو کە باسی لەوە کرد کە شێت بووە. ئەوانیش بۆ شێوەی سەید دۆخەکەن کاکزان هەمویان هەڕەشەن، هەمویان هەمویان ڕەنگە بەشێکی لە چوارچێوەی جەنگێکی دەرونی بێ. بەڵێ. جەنگی دەرونی مەسەلەن ئەوەی کە ئەوترێت، چونکە بابەتەکە زۆر چۆتە ناو بینیویانە، گورزەکانیان بینیوە، جێبەجێبوونی هەڕەشەکانیان بینیوە. بۆیە ڕەنگە بەڕێز دکتۆر مۆمین یان بە پرسیارەوە بڵێم، پێتوانی ئەمە بەشێکی بۆ ئەوە بێ کە لایەنی ئێرانی بهێنن وەکو ئەوەی چۆن بەڕێزت وتت ئەم ئێران نایەوێ قاچی گیر بێ و بە تەواوەتی کۆتایی پێ دێ گەر بێت و ئەو گورزە بۆ شوێنیان دەوروبەری خۆی ئەمەی بکاتە ئاگر، بۆ ئەمریکاشەوە ڕاست نییە؟ بەڵێ بۆ ئەمریکاش هەر ڕاستە. ئەمریکەکان یعنی ئەمریکەکان ئەگەر ئەو گورزە بۆ شوێنی دۆناڵد ترەمپ چی بەدەست دێنێ؟ کاک زانا، ئەمریکەکان زۆر ترسیان لە درێژبوونەوەی شەڕەکە هەیە. بەڵێ. و پارچە پارچەبوونی ئێران، دروستبوونی گروپی جیاواز لەناو ئێرانە، بەشبوونی ئێران بۆ کۆمەڵە گروپی جیاواز جیاواز پێش هەر کەسێک زەرەری ڕۆژاوای تایە، زەرەری بەرژەوەندەکان ڕۆژاوای تایە. ڕێگە دۆناڵد ترەمپ ئامانجی گەورەی خۆی بهێنێتە دی کە جارێتر ئەوەی کە لە هەشتاکانەوە باسەوە باسیەوە کات کە من ئەمێ بگەڕێمەوە ئێران و وەبەرهێنان لە ئێران بکەم، ڕەنگە تا ڕادەیەک ئەمەی بۆ بچێتە سەر. بەڵام ئێمە بینیمان ئاوەدانکردنەوەی لیبیا چەند قازانجی ئەوانی تیا بوو، وڵاتەکانی تر بەو شێوەیە. ئاوەدانکردنەوەی وڵاتانی تریش کە بوونە وێرانکاری بۆی. کاک زانا، ئەزمموونی ئەفغانستان پێی وتین کە ئەمریکا هی ئەوە نییە درێژە بە مانەوەی خۆی بدات لە هیچ شوێنێک. یعنی ئەو سیناریۆی کە ئەمریکا لە ئەفغانستانە گرتیە بەر. 20 ساڵ شەڕ. شەڕ بەڵێ. مەسرەفێکی زۆر. مەسرەفێکی زۆر، کوشتنی سەربازی زۆر، بەرژەوەندی جیاواز، دوایی 20 ساڵ خۆی بەجێڵێ. یعنی ئێستاش جێهێشتنێکیش ئێستاش فڕۆکەکان لە ناو کابولان ئێستاش تانکەکانی ئەمریکا ئەبراماز و ئەوانی تریشان لە ناو کابولان بەدەستی ئەوانەوەن ئێستاش تالیبان بە چەکی ئەمریکی ئەبێت هەڕەشە بۆ سەر خەڵکی تر هەڕەشە لە پاکستانەکە هەڕەشە لە خەڵکی تریشەکە ئەم سیناریۆیە زۆر قورسە جارێکی تر ئەمریکا بتوانێت دووبارەی کاتەوە. ئەمریکان ترسیان لەم لەم دۆخە هەیە، ترسیان لە دووبارەبوونی شەڕی عراق هەیە، شەڕێک کە بە تەڵەیەکی ئەزان بۆ ئەمریکا. ئەمریکایە کە نەتوانێت خۆی ڕزگار کا لەو شەڕانە. ئەمە ئەمانە ئەمانە واقعان کە هەن بەڵام عەرزم کردی کاک زەمان. بەڵام دەتوانی ئەگەر بێت و ئاگربەست هەبێت لە چوارچێوەی ئاگربەستا وردە وردە چاوی جیهان لەسەر ئەم شەڕە و ئەم دانوستان و ئەم بابەتە نەمێنێ سبەینێ ئێرانیەکانیش دەرگا بکەنەوە مەسەلەن بۆ وەبەرهێنان و ئەوانەی خۆی هەندێک لە سیناتۆر و هەندێک لە ڕۆژنامەوان ئەمریکیەکان قسەیان کرد منطقیە وتیان ئێرانی تر هەڕەشە نیە بۆ سەر کەس ئەمە ئەوە ئامانجی ئەمریکا ئەمە بوو ئامانجی ئەوەی ئەمریکا ئەوە بوو کە ئێران پرۆکسەکانی ئێران دەستیان کورت بکرێتەوە ئێران نەتوانێت لە دەرەوەی جوگرافیای خۆی ئاگر بکاتەوە تا ڕادێکی زۆر ئەمە خەریکە دێتە دی بەڵام ئەوەی کە ئێستا هەیە حەشدی شعبیە حزبوڵای خەڵکی ترە ینی ئاسانتر حەلە بن تا ئێران کاک زانا ئەگەر گریمان ئاگربەست هاتە پێشەوە حلکردنی حەشدی شعبی حلکردنی حزبوڵا و تەنانەت حلکردنی حوسەکان یەمەنیش پارویکی قرس نییە بۆ ئەمریکەکان. ئەمریکان توان ئاسانتر مامەڵە لەگەڵ حزبوڵای بکەن ئاسانتر لەگەڵ حەشدی شعبیا مامەڵە بکەن ئەگەر ئێران ئەم ئەم شەڕە گەورەی وەگوتم نەکەوێت لێ نەکەوێتەوە بەڵام یەک شت کە لەسەر دۆناڵد ترەمپ گرنگە ئێمە بیڵێین کاک زانا دۆناڵد ترەمپ خەریکی نووسینەوەی مێژووی خۆیەتی شخصی بەڵێ پێی وایە کە ئەمریکایەکە بێ دروست بێ لە سەردەمی ئەمە کە هەرگیز ئەمریکا ئەو ئەمریکای نەبووە ڕۆژهەڵاتی ناوەڕاستێک دیزاین بکاتەوە کە هەرگیز پێش ئەو دیزاین نەکرابێتەوە بەرژەوەندی گیرفانی تاکی ئەمریکی بگاتە ئاستێک کە هەرگیز وەشتی وای بەخۆی نەبینیوێتەوە بۆیەش هەموو جارێک هەرڵێ من یعنی ئەم قسەی بە بە نووسین هەیە بە وتن هەیە بە دەربڕین هەیە بە ستراتیژ هەیە لە ستراتیژی ئاسایش نیشتیمانە بە دقیقی باسەمەکە من هەشت شەڕی گەورەم ڕاگرتووە من خاوەنی من شیاوی خەڵاتی نۆبڵی ئاشتیم من ئەمە من ئەمە من ئەمەم بۆیە هەموو ئەم شتانە بریتە لە کەساتی دۆناڵد ترەمپ و ئەم شەڕەش بۆ ئامانجە ئەکات کە ئەیەوێت بە گەلی ئەمریکی بڵێ من لە چوار ساڵی تەمەنی سەرۆکاتی خۆما دیارێکم دا بە ئێوە کە دیارێکی گران بەهایە کە بریتە لە ئێرانێکی بێتیرۆر ڕژڵات ناوەڕاستێکی بێهەڕەشە بەرژەوەندی ئەمریکی ئازاد ئەم ئەم سێ شتەی ئەوێت. ئەیەوێ بڵێ تر ئێران هەڕەشە نییە بۆ سەر بەرژەوەندیەکانی ئێمە. ئەیەوێ بڵێ من کۆتاییم بە شەڕانگێزی، بە تیرۆر، بە بە هەڕەشەکانی ئێران هێنا. بەڵێ. ئەم قسەیە بە ڕوونی باسەکات و ئەم پەیامەشی بە ڕوونی گەیاندووە بە بە ئەمریکیەکان. بەڵێ. بەڕێز دکتۆر مومین زەڵمی نووسەر و شارەزای کاروباری ئێران سوپاست دەکەم. بە هیواین ئاشتی و ئاگربەست بەرقەرار بێت. خۆشەویستانی کوردسات نیوز لە دوو کاژمێری ڕابردوودا لەگەڵ هاوکارانم ڕووماڵ و شرۆڤە و زانیاریمان لەسەر دوا پێشهاتەکان پێشکەش کردن چوار کاژمێر و چارەگێک ماوە بۆ ئەو وادەی دۆناڵد ترەمپ دیاری کردووە، هەوڵەکان بەردەوامن بۆ ئەوەی ئاگربەستێک ڕابگەیەندرێت. کەمێک پێش ئێستا سەرۆک وەزیرانی پاکستان ڕایگەیاند کە پێشنیازی کردووە دوو هەفتە مۆڵەت بدرێت بۆ ئەوەی باشتر لێک تێگەیشتنی باشتر دروست ببێت و و کۆماری ئیسلامی ئێرانیش گەروی هورمز بۆ ماوەی ئەو دوو هەفتەیە بکاتەوە. ئەگەرەکان زیاتر بەوەن لە چەند کاژمێر یان لەو چوار کاژمێرەی ماوە ئاگربەست ڕابگەیەندرێت یان موددەکە یان ئەو deadline ە یان ئەو کۆتا کاتەی کە دۆناڵد ترەمپ دیاریەکە کە ئەمڕۆش ئاماژەیەکی پێدا ئەمە درێژ بکرێتەوە. وە جەی دی ڤانسی جێگری سەرۆکی ئەمریکاش ڕایگەیاند کە بەم زوانە جەنگ کۆتایی پێدێ. ئێمەش دوعاکارین لە خوای گەورە کە دڵی هەموو لایەک نەرم بکا و ئەو جەنگە کۆتایی پێبێت و ئەو ماڵوێرانی لەسەر ناوچەکە و عراق و هەرێمی کوردستانیش بە تایبەت هەیە کۆتایی پێبێت. من لەگەڵ هاوکارانم هەموو لایەکتانەکەم ئامانەتی خوای گەورە سەری سەعات هاوکارانم دێنەوە بە شرۆڤە و زانیاری زیاتر و و ژووری هەواڵی کوردسات نیوزیش لەگەڵتانە بێت تا دوا ساتەکان و گەیشتن بە دەرەنجامێک لە کاژمێر سێی بەرەبەیاندا. چاوتان لەسەر شاشەی کوردسات نیوز و سۆشیال میدیای کوردسات نیوز بێ هەواڵی ڕاست و هاوسەنگ لێرەوەیە. خواتان لەگەڵ.